خۆشەویستان، زۆر زۆر داوای لێبوردن دەکەین، کارەبا پچڕا. پێم وابی لای خۆشتان لە هەموو کوردستان هەستان پێکرد، بەشێکی زۆر بڕا. داوای لێبوردن دەکەین. بۆ ئەوی جارێک تووشی و بەزمە نەبینەوە، تۆزە سرێتر دەبین لە نیشاندانی، ینی باسکردنی یاریەکانمان. پێم وابی لە ژمارە 8 بووین. چه قسەی دەکرد لە بیرونیە؟ بە قورآانە کارەبا پچڕین، هەموو لێ تێکچوو. Hunter م کرد، بەس تەواو بوو. Monster Hunter تەواو بوو، ژمارە 8، okay. میرە گیان، ژمارە 8ی تۆ؟ وەڵی لای من ژمارەش Hades ی دوو دانێ. بەش یەکەمم کردو، ئەم بەشەش زۆر باسیەکەن و پلی بەرز بوو. یاریکی roguelike ی سەرکەوتوو بوو، خەڵک زۆر وەسفی کرد. Hades ی دوو، okay. مامەزانە، ژمارە 8ی تۆ؟ لە لای من ئەوە یاریکی 2D یە، Terminator دوو. بەواخیری دەرچوو گەمە. ئەم حەزم لە گەمەی 2D یە، لەسەر فیلمەکەی Terminator ە، شتێکی زۆر خۆشە. ئەوەی ژمارە ئەو ژمارە ژمارە 7ی منە. 7ی منە. Okay، ژمارە 8ی من یاری AC Shadow بوو، Assassin's Creed Shadows. پێم وابی باشترین یاری Assassin ە لەو style ە open world ەی لە پاش Origin ەوە دەستی پێکردیە. زۆر چێژم لێ وەرگرت. وەکو تەکنیک زۆر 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 باش بوو. Story بەڕاستی کۆتایەکەی زۆر بێ هیوا بووم لی، زۆر زۆر بێمەعنا بوو. پێم وابی ویستیان بە DLC و شت چیرۆکی دایکی ئەو کچە تەواو بکەن، بەڵام تاوە کەسە DLC ەکەشمان نەبینیوە. DLC کیان بڵاو کردەوە، بەڵام DLC ەکە تاوەکو ئێستا باسی مەوزوعی نەکردێ، بۆیە چاوەڕوانم داات چیرۆکەی تەواوکەن. بەڕاستی چیرۆکەی زۆر باشات، بەڵام کۆتایەکەی تۆزێک بێمەعنا بوو. ئەگەر وەکو تەکنیک و شت، پێمە باشترین یاری Assassin ە لەو style ە open world ە RPG تاوەکو ئێستا Ubisoft دروستی کردیە. Okay، بینە سەر ژمارە 7. میرە گیانە، تو دەست پێ دەکەم. ژمارە 7ت ئەم ساڵ چی بوو؟ چی یاریەک بوو؟ لای من ژمارە 7 Death Stranding ی دوو دانی. گرافیک یاریەکە زۆر زۆر بەرز بوو بۆوانێ و پردوێ level ێکی ترەوانێ و هەنێ دیمەنی دوور خەیاڵی بوو. Death Stranding ی دووی کۆجیما و پاڵێورا و باشترین یاری ساڵیش. Okay، ژمارە 7ی میرەی Death Stranding دوو. ئاکام، تۆ؟ من Dune Awakening ە، یاریێکی survival ە، تازە هات، ئۆنلاینە، بە هەمان شێوەی Conan Exiles لە base ی خۆ دروستەکەی، ئەبێ survive کەی، کرمەکە بوو خوا هەموو شتە لە دەستی ئیتر. شتێکی زۆر دەرەجەیەک بوو لەگەڵ برادرانە کردمان. پێمان early access بەردەست بوو؟ Early access بوو، بەڵام یارەکە کامل بووە، بەسەوەیە story ەکەی ماوێتی، بە chapter chapter بڵاوەکەن، ژیناوەکو early access دەرچۆ لە early access. Okay، تەمام. Dune Awakening. مامە حەمە، تۆ؟ ئەمن یاریکی indie بوو، Tales Beyond the Tomb، Route 86، ناوچەی 86 بوو. یارەکە کورتە، 2 کاتژمێرێکە، شتێکی وایە. مەجموعەیە گەنجی دووسێ کوڕ و کچیت لە دوای دەوامی ها عوتڵەی سەری ساڵوانە ئەچن بۆ دەشت و دەروانە بمێنەوە، چەند ڕۆژێک کام بکەن. لە نیوێ ڕێگا تایانە تەقێ، مەجموعەیەک بان قەست تایانە تەقێنن. یەک خانوو هەیە لەو شوێنە، شوێنەکە زۆر دوورە لە شارستانیەوە. خانوویەک هەیە، چنەوێ سێرەکەنم خانووە کەسێکی لێ زۆر گەورە و قەڵەوە، سەری بەرازی دەخۆی بەستووە. هەر لە مناڵیەوە لە ژێر دەستی براکەیە گەورە بووە، دایک و باوکی بە کارساتی دڵتازێن ئەمری خۆیان کردو و شێتە، هەر لە مناڵیەوە بە شێتی گەورە بووە. خەڵک حەزەکە بکوژرێ و بیبڕێتر، خوێنە ڕژێ لە ناو خانووەکە. تۆ بێ survive کەیت، ئەچی بۆ خانووە بۆ یەکێ دۆست تۆ یارمەتیت با تایت سیارەکەت بۆ چاکە، بەڵام ئەچی تێ دوو دووە چی دوو دوو و نەبی دوو دوو تووشی و شەڕ و بەزما بیتر. دواتر سێرەکە ئێمە خەڵک لە ژێرزەمینەکە کە لە پارچەکەنە بێ خۆ ڕزگارکەی. بەرحاڵ زۆر کۆمیدیشە و زۆر زۆر چیرۆکیشە و زۆر زۆر خۆشیشە و ئەو شێواز یاریەی کە ئەو یاریە هەیەتی پێوترێ یاری چیرۆک. حەمە ناوی چی بوو بۆ جەماعەت؟ وەرگیراوە Tales Beyond the Tomb، Route 86. Beyond the Tomb، okay. کۆمپانیەکی بچووکن بەس یاریان زۆر زۆرە، 616 Games ی ناوە کۆمپانەکەیان. یاریان زۆر زۆرە، بەس ئەوەی ئەو لە چیرۆک یار ڕاستەقینانە وەرگیراوە کە چیرۆکی لە ڕاستی وەرگیراوە، تۆپ خۆشن تۆپ ئیتر ئەو یاریە کورتانە، بەڵام ئەمە زۆر زۆر خۆش بوو کام ساڵ کردم. Okay، ئەوە ژمارە 7ی مامە حەمەی. ژمارە 7ی من ئەوە بوو، یاری Hitman بوو، Hitman World of Assassination. بەخۆی Hitman World of Assassination یاریی کۆنە، مەسەن یاریی زۆر نوێ نییە، بەڵام چی خۆشە بەردەوام chapter ی نوێ، mission ی نوێ زیاد دەکەن. ئەو ساڵیش بە تایبەتی ئەوەی ئێمەنێم لە کۆتاییەکانی ساڵ بڵاو کرایەوە زۆر زۆرم بەدڵ بوو بەڕاستی. ئەو ساڵیش زۆر Hitman م کرد. ئەو بە شێوەی DLC بچوک بچوک بڵاویان دەکردەوە، target ی نوێیان بڵاو دەکردەوە، دەتکردەوە شتانە، زۆر چێژم لێ وەرگرت. ئەگە کەیفتان بە Hitman ی دێ. پێم وابی باشترین یاری Hitman ە تاوەکو ئێستا دروستیان کردبی مەگەر ئەوانەی Hitman ی کۆنەکان نەبی ئەوەی کە لەسەر Play دوو بڵاو کرایەوە بەڵام زۆر زۆر چێژی هەیە و ئەو جەماعەتەش ئێستا حالیان خەریکی یاری 007 ی جیمز بۆندە نوێیەکەینە Hitman بیکڕن بیکەن تۆ دەتوانین سەدان سەعات لێ ناوبەسە بێت چونکە هەر مەرحەلەیەک بە 20 جار 100 جار دووبارە دەکەی و کات خۆشی کاکە میر دەیکرد زۆر زۆر خۆش بوو یاری Hitman World of Assassination okay مامەزانە بێمە لای تو ژمارە هەفت. ژمارە هەفتم گۆ شەش. okay لە پێشەنگ okay یەکسەر با بینە سەر شەشی ئەتو شەشی خۆت دەست پێ بکە. تمام ژمارە شەشی من Death Stranding ە Death Stranding ەم بەشی یەکەم زۆر زۆر چێژم لێبینی بەشی دووەم لەبەر ئەو شتەی بوو بەس تەنها ئەگەنا زۆر زۆر ڕاقیە خۆشتر بوو هەموو شتێک بەڵام لەبەر ئەو شتەی کە گوتم دوو گەمەی open world لە دوای یەک دوور و درێژ قەت لەگەڵەوە نیمە یعنی دائیمەن گەمەی دووەم ئەو متعەی نییە ئەو چێژەی نییە کە چاوەڕێی دەکەیت چکە ئەوەندە زۆر چاوەڕێ ناکەی ئەمن وام یعنی ئەو گەمەیە ئەوجا لەبەرەوەشە ینی هێشتا تەواوم نەکردێ بەڕاستی بڵێم تەواوم کردە بەس زۆر زۆریش خۆشە و تایبەتە جەوەکی خۆشی هەڵم گرتووە لە بۆ هەندێک سەرما هەندێک ڕەمەزان بی سەرما بیوانە ئیشاڵا بیکەم ئەوە بووکەم یاری شەشەم. Death Stranding دوو ژمارە شەشی مامە زانایە مامە حەمە ژمارە شەشی تو. دەنگ دەنگ نییە برا. دەنگ بکۆ. کاکە ژمارە شەشی من Mafia The Old Country یاریکی زۆر زۆر خۆش بووە من لە ڕووی چیرۆکەوە شتێکی هەرڕێک هاوشێوەی فیلم بەڵام زۆر restrict کرابوو ینی زۆر زۆر سنووردار کرابوو لە هەموو شتێکە و فیزیکی یارەکە زۆر خراپ بوو و زۆر بچووکتر بوو لە چاو یاری open world ەکانە هەر نیمچە open world یش نەبوو ینی تەواو linear بوو یاریەکە کە پێشتر تۆزێ نیمچە open world بوون خۆشتر بوون بە شکاینتری بەڵام لە ڕووی چیرۆکەوە کە وەکو چیرۆک باسی بکەیت ئەتوان بڵێم لە هەرە خۆشترین ئەو یاریانە بوو کە ئەم ساڵ کردم چیرۆکەکەیم زۆ زۆ بەلاوە خۆش بوو بەس کورتیش بوو تۆزێک. باش بوو کاکەکەم باش بوو باش باش دەرچووە دەرچووە گەر پ بێنێ دەرچووە. یاڵا ماماکەم تۆ. Path of Exile ی دوو بوو Path of Exile ی دوو طبعا مانگی دوانزە دەرچوو بەس ئیتر خۆ هەتا یاریم پێکرد چۆ مانگی یەک و دوو ئەوانە ئەوانەی حەزیان لەو یاریانەیە بەڵێ بەڵێ free to play ە ئەوانەی حەزیان لەو نەوعە یاریانەیە یەکێکە لە باشترین یاریەکان یعنی پشتی Diablo شکاندووە بەس هەستەکەم player ی خۆمان کەم بێت ئەو بابەتە بکات بڕۆن دەیا بە ئارەزوی خۆتان کاراکتەر دروستەکەن. full RPG ەوە RPG حقیقیەوە. full RPG یە ئیتر online ە free یە لەگە برادەرەکان تیاریەکەیت دەرەجەیەکە. okay Path of Exile 2 میرە ژمارە شەشت. Split Fiction هەموو ساڵێک یەنەوانێ و یاریەکی دوو نەفەری و بۆ دروستەکە کە هەر دەسە ناکە یاری دوو نەفەری Split Fiction یاریکی تایبەتە تەجروبێکی تایبەتە A Way Out مان بینی Takes Two مان بینی ئەجا بە Split Fiction اتوانێت بە تایبەتمەندی تازە بە بیرۆکەی تازە دوو جیانی جیاواز یعنی یعنی ئافرم یعنی هەموو ساڵێک ئەو تیمە بچووکەی EA کە ئەگەڕێنەوانێ کە من بەڕاستی زۆر معجبی بەڕێوبەرەکەیانم ناوکەی بیچوانەیە ناوکی عربیش خەڵکی لوبنانیە کە هەموو ساڵێ بە gameplay و چیرۆک و جۆزف نازانم بەس دەمی پیسە. جۆزف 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 چێ چییە؟ جۆزف دەمی پیسە. زمانی پیسە کابراەکە خۆمانەیە خۆمانەیە پەرژینێ قایم بێت دوو لە ڕووتە یعنی ئەوی لەسەر لەڵێت لەسەر زمانیەتی ئافرم بۆ Split Fiction کە هەموو ساڵێ یعنی یاریەکە پێ بەخشێت توانی لەگەڵ بۆ نمونە گەر دژنومێرد بێگۆ بیکەن دوو هاوڕێ بێگۆ بیکەن تۆ نەفەرێکی تر یعنی ئافرم تۆپی ئەو ژانرە دروست دەکا ڕێک. ئافەرم خوای خۆتە جێڕایەکەوانێ ئەبی لە دوو نەفەر یاری کەن و هاتوون ڵی perfection یانی بە perfect ی کردویان ئافەرم. تەمام ژمارە شەشی من یاری Battlefield شەش بوو بەداخەوە چیرۆکی زۆر فاشیل بوو چاوەڕوانی campaign ێکی زۆر زۆر باشتر بووم لە Battlefield شەشی بەڵام کاکە ئۆنلاینەکەی هەموو شتێکە بەڕاستی ئۆنلاینەکەی زۆر زۆر بەچێژ بوو تەنانەت من لە beta یەکەوە لەگەڵی بووم ئێستاش جارجارە ڕۆژێ ساعتێک کاتم هەبی دوو ڕۆژ جارێک ساعتە کاتم هەبی داخلی ئۆنلاینەکەی دەبم Battlefield ی کلاسیکە کەیفت بە Battlefield سێ چوار یەک دێتن لەو ستایلەیە دەنگ جوڵە چوزانە matchmaking. هەندێک سێرڤەر و مێرڤەر هەیە مایتی جاریان دەک شتی ئیزافە بکاتن بەڵام بەڕاستی عافە لۆ EA هەرچەندە پارەش خیاڵیان لە بۆ دروستکردنی و یاری تەرخان کرد عافە لە بۆیان ئەوەکەم نەکردو تاوەکو ئێستا battle royale ەکەم نەکردووە بەڵام multiplayer ەکە چۆن دڵی لە بۆم دروست کرا زۆر کەیفمە Battlefield ی دێ و ئەو ساڵش براوە بۆ بەڕاستی پێش Call of Duty کەتەوە نەک لە بەرەوەی کە بڵێم لەو Call of Duty باشترە بەڵکو Call of Duty بخۆی یاریی باشی بڵاو نەکردەوە ئەو ساڵ و خەڵکەکی زۆری چاوەڕوانی گۆڕانکاری بوو لە یاری shooter. Battlefield ژمارە شەشی منە یەکێکە لە یاری ناوازەکانی ئەم ساڵ و تکا دەکەم بە free دەتوانن battle royale ەکەی بکەن چێژی لێ وەردەگرن. Okay بینە سەر ژمارە پێنج مامە میر دەست پێکەوە ژمارە پێنجی تۆ. Doom The Dark Ages پێویست ناکە یاری Doom ێک لە باشنیارەکانی ئاکشن و خوێنایی و first person و و هەموو ساڵێکیش کە ئەو بە تایبەتی تیا بڵاو کرێتەوانێ گۆڕانکاری گەگا چونکە هەستەکەم هێشتا حەدیە بوارێکی تایبەتی خۆی گرتووە و وانێ تایبەتمەندی تازەی بۆ یاریەکە زیاد کرد. یاریەکە ناتوانین بڵێ بۆ چیرۆکێکی قوڵی هەیە و دانیشمە دا چیرۆکە بەڵام چێژێکی تایبەتی gameplay ەکەی هەموو شتێکە. ئاکشن و خوێناوی و تەقینەوە و گیانێکی dark ی تاریکی ئەها ئەبێت ئەبێ لە باشترین یارەکان ئەبێت و کلوێرانەی کە بەڕاستی بۆ هەنێک خەڵات ئەم ساڵ پاڵێورا بوو Doom The Dark Ages ئەبێ لە لیستەکەی هەبێت لای من یاریکی تایبەتە. Okay مامە ئاکام ژمارە پێنجی تۆ. ئەرە پەڕانتان برا. بۆ؟ کوانێ نەوەڵا وەڵی ڕاستەکەی ژمارە پێنج لای من Roadcraft ە بۆ ئەوانەی حەزەکەن بە هادئی بە هادئی عسابیان گەرم بێ ئەتوانن یاری Roadcraft کەن ئەو جەماعەتە چۆن چۆن ئەو جەماعەتە یاری co-op یان گرتو ئەمانیش ئاوا ئەو یاری قیرتاوکردن و شت گواستنەوە و ئەو شتانەیان گرتووە ئەم برادرانە کێ حەزی لە قیرتاوکردنە بەڵێ بەڵێ ئیتر ئەتوانی بە هادئی عسابی خۆ بگری زۆر دەرەجێگە لەگە برادەرەکانتە. زۆر باشە یاریەکە ناوی Roadcraft ە پێمان بێ لە هەم پلاتفۆرمەکان بەردەستە. مامە حەمە ژمارە پێنجی تۆ. ژمارە پێنجی من Assassin's Creed Shadows کە بەڕاستی زۆر چاوەڕێشتی گەورەتر و زەخمتر و خۆشتر و باشتر و ئەوانەمانە کرد بەس متعەی خۆی هەبوو وەرە Assassin ە من زۆر هەواداری یارەکانی Assassin م زۆر خۆش و بەس modernity تیا نەبوو ئەو بۆ من زۆر مشکیلەیە بە جدی کە Assassin ە بینە modernity تیا نیە وا زانم یاریش ترەکەم هەست ناکەم یاری Assassin ەکەم و زۆریش لە یاریەکانی تری Assassin نەئەچوو هەستمە کرد یاریی نوێ ئەەکەم جیاواز دەکەم کە ئەو یاریە نەبێت بەڵام بەڕاستی شتێکی جوانیان کردووە لە ڕووی زۆر ڕووە بە تایبەت لە ڕووی چیرۆکیەوە کە شتێکی تایبەت بوو ئەو کوڕێک تیا بوو تۆزێ ڕەشکەلانە بوو تووشی هەنێک ڕەخنە و مەخنە بوون لەسەری بەڵام بۆ دوورە وڵاتانی ئەم و بەعام زۆر زۆر خۆر بوو. Assassin's Creed Shadows ژمارە پێنجی مامە حەمەی بوو. مامە زانا ژمارە پێنجی تۆ. ژمارە پێنجی من چەندە سەرەوەترە لەوانەیە زۆربەتان پێتان خۆش نەبی بەڵام Clair Obscur Expedition 33 تەبان پێشی وێ ئەو گەمە بەناوبانگ بی هەر ئەوەل ڕۆژی کە لە Game Pass ی هات ئەمن دام دام download م کرد پێشی وی کە هات دەنگۆی بداتەوە من زۆر زۆرم حەز لێ بوو چکە گەمەکە گەمەی لەگەڵ عاتفەت دەکا بەڕاستی شتێکی نوێیە ئەم بەخۆم حەزم لە گەمەی RPG یابانیە ستایلی turn based و turn based ەکەشی وای دروست کردووە کە هەندێک گەمە ئێستا turn based دەست پێ بکەی قورسە لە بۆ یەکە کە یەکەم جاری نیە بەڵام turn base ەکەی وێ بەڵێ turn base ەکەی وەگەر یەکەم جاریشت بی دەتوانی بیکەی یعنی ئەوەی خۆشە گەمەکە ڕاستە نەواقسی هەیە بۆشایی هەیە بەڵام ئافرین کە شەریکەیەک ئەوە تازەیە بتوانانی شتێکی وا دروستکە بەس بەڕاستی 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 میوزکەکەی و چی خەڵات بردەوە. ستۆریەکەی ستۆریەکەی عەقڵت ڕادەگری عەقڵت ڕادەگری یعنی ئەمن تەسەوڕم نەدەکرد یعنی شتەکە غەریبە شتێکی نوێ غەریبە گوناحە زۆر یعنی نوێ دڵت لە وەڵای بۆی زۆر نوێ دەجولێ بەڕاستی. عاتفەت دەجولێنی یعنی لەگەر ئەو مۆسیقایە ئەو شتێ ئافرین بە جدی یعنی ڕاستە هەندێک کە دەڵێن لە ئەمنش وا دەڵێم یعنی هەموو خەڵاتە زۆر بوو بەس شایانی خەڵاتیش بوو شایانی زۆر شتیە بەڕاستی ئەو گەمەیە زۆر زۆریش چێژم نەبینی بە جدی ئەمن. Okay Clair Obscur Expedition 33 سەتای پلاتفۆرمەکان بەردەستە. Okay ژمارە پێنجی من یاری Mafia The Old Country. من چاوەڕوانێکی زۆرم نەبوو لێی لەبەرەوەی بەشی یەکەم و دووەمی مافیام کردیە دەزانم ئەو جیهانە چۆن و چۆن نییە من زیاتر لە بۆ چیڕۆکەی هاتیمە چیڕۆکی سیسڵی دەگێڕاوە یەکی لەو شوێنانەی کە من هیوا ئاواتمە سەردانی بکەم. لەبەرەوەی هەرچی ماف چیڕۆکی مافیامان هەیە لە فیلمەکان گە سەیری بکەیت لە یاریەکانیش لە ناوچەی سیسڵی یان بە عەرەبی سقلیە دەستی پێکردە چیرۆکی کارکتەری سەرەکیمان ئێنزیۆ زۆر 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 نازدار بوو زۆر بە جوانی دەستی پێکرد ڕاستە gameplay زۆر فاشل بوو gameplay زۆر زۆر سادە بوو یعنی gameplay ەکەی بنەوەک بوو چەکەکت پێ okay چەکت پێ چاقوت پێ خلاصتەوە هیچ update و گۆڕانکاری و نوێکاریش تێدا نەبوو. gameplay زۆر زۆر سادە بوو تەنان لێخوڕینی ئۆتۆمبیل کە زۆر زۆر بەناوبانگە لە یاریەکانی مافیای لێرە زۆر زۆر سنووردار کرابوو زۆری بادە بوو زۆر. بەس چیرۆکەیم بەدڵ بوو چیرۆکەکی جوانی گێڕاوە. گرافیکی ڕاستە Unreal Engine من زۆر کێشم لەگەڵ Unreal Engine هەیە بەڕاستی لە بەسە console ەکان بە تایبەتی Unreal Engine قەت بە باشی کار ناکە ڕاستە جوانە visual بەڵام gameplay یان زۆر زۆر خاوە دەرێی نەفرەکی دەجوڵێن دەرێ یەک یەک ترێ دەجوڵێنی ئەوەندە بە ئیزعاجیش دەکا بەڵام چیرۆکە visual زۆر زۆر جوان بەڕاستی گرافیک سەرنج ڕاکشام بە خۆشی ناوچەکە زۆر زۆر جوانە. پێم وابی زۆر بە جوانیان هێنا من خۆشم تۆزێک لەگەر چیرۆکی ئیتالی بەواستەی فیلمەکان تۆزێک یعنی bias م زوو کەیفم پێیان دێ مافیام بەدڵ بوو چاوەڕوانی بەشەکی دیکەیمە بەڵام هیوادارم ئەو جارە gameplay باشتر بکەن و نوێگەری تێدا بکەم. Okay بینە سەر ژمارە چوار مامە حەمەلە دەست پێ دەکەم ژمارە چوارت لە بۆ ئێستا ژمارەکان بەرەبەر نزیک دەبین دەبی یاریەکان بی کە تۆزێک بەدڵت بی ژمارە چوارت چی بوو ئەمساڵ؟ Cronos The New Dawn کە مام ئاگامیش کردویەتی زۆر زۆر خۆش بوو بە جدی یاریە قورسەکە. تایبەتیە بوو بەڵێ زۆر زۆر خۆش بوو چکە ئەو ستایلی Dead Space ە ئەتوان بڵێم ژانرایەکە بە Dead Space ینی هەر Dead Space خۆی بۆ خۆی ژانرایەکە ئەوان دروستکەری ئەو تایپی یاریکردنە بوونە بەو جۆرە کە خەڵک زۆر بەدڵی بێ تۆ لە تێکەڵێکی ئاسمانی و چیرۆکێک کە تۆ جیاوازە لەسەرەوەی کە لەسەر زەوی هەیە بەڵام هەر مرۆڤن ئەو شتانی کە ڕوئەیەن تایە یەک شتی زۆر عجیبە چیرۆکەکەی کە زۆر مهمە شتێک بێ ماڵێ لەو چیرۆکە پامێک زۆر جوانە ئەڵێ ڕابردووش ئەگەر بۆ نمونە تەکنەلۆژیانە پێشکەوێ بچیتەوە بۆ ڕابردوو یا داهاتوویەک بە دەستی خۆت بۆ خۆتی بنیات بنێی تۆ هەر لە کۆتاییا مرۆڤی و خۆشەویستی تۆ لە نێوان مرۆڤەکانە ئەو پەیوەندی لە ناو مرۆڤەکانە هەیە ناتوانێت هیچ شتێک گۆڕانکاری بەسەرا بێنێ بەجدی زۆر خۆشە بەڵام زۆر نەقسیشی هەبوو لە ڕووی زۆر شتەوە لە ڕووی gameplay و شتەوە هەنێک کێشەی هەبوو لە ڕووی ئەوەی کە لە هەنێک لە شوێنەکان تۆزێک دووبارە بووە وەحشەکان تۆزێک کەم بوون ئەکرا شتی زیاتری بۆ بکرێ تەسەورات بۆی زیاتر بوو بەڵام بەڕاستی ڕوحەتێکی تایبەتی بوو زۆر چێژم لێ بینی وەکو چێژ زۆر زۆر بە چێژ بەس ئەکرا زۆر باشتریش بێ. بەس یاریی قورسە جەماعەت من من ویستم بیکەم دەستشم پێکرد یەک دوو کاژمێر زۆر زۆر قورس بوو وازم لێ هینا وتم وەختەکی دیکە دەکەم و ئەگەر کەسانی حەزیان لێیە مامە حەمەد بە باشە باسی کرد پێما بێ لە ساڵی نوێ مانگی یەکەوە update ێک easy mode دێتن ئەو کاتە دەیکەم بۆیە لەوانەیە بچێتە ساڵی داهاتوم لە لیستم. Easy mode دێ بۆ کەسانی وەکو من کاتیان کەمە یان حەزیان لە یاری ئاسانە. Cronos The New Dawn زۆر زۆر باشە باس دەکرێت و مامە حەمەش ئەمەیمان کرد بەڵای زۆر زۆر خۆش بوو ینی ئەوەی ئەوەی زۆر خۆشە challenge دەکات challenge دەکات ینی ئەوە نییە احتیاجی دەبێ خۆت بەقەوەتکەی وەکو Resident Evil وایە دەبێ هەندێک بگەڕی لە شارەکەی. مامە ئاکام یاڵڵا ژمارە چوارت. ژمارە چوار لایم Battlefield ی شەش بوو دووسێ یاری هاتن هێنایانە خوارەوە. زۆر عیبە. ئەجینا خۆی لە سەرووتر بوو بەس پاڵی پێوەندرا. Single player ەکەی تورێ بوو multiplayer ەکەی خۆشترین Battlefield بووە تاکو ئێستا کردبێتمان ڕێتسەکەشی زۆر دەرەجەیەک بوو بۆیە دەست خۆش لە Battlefield بەڵام بەداخەوانێ پاشقولیان لێگرت. زۆر عیبە بە جدی زۆر خۆشە multiplayer ەکەی زۆر عیبە بۆ. دەزانی چی زۆر زۆر تۆ پیاوێکی و multiplayer ی ئادا بەسەکە باشە یاریگەین برا وڵای منەوە تا 130 سەعات یاریم کردووە دوو مانگ هاتووە. ئەگەر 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 خۆ بە قۆت زین دابەزە. نانا ئینشەڵا تیمە یاڵا. Headshot ەکەی هێناوەتەوە دەنگی headshot ەکە دەڵێ نازان دەنگت زۆر سەیری هەیە زۆر دووەکە لێتەیە ئەو کوش نەدەزانی زۆر خۆش هەستێکی زۆر زۆر خۆشە بەڕاستی مامە میر ژمارە چوارت. هەر Battlefield ی شەشە بووەکە. هیچ باسێکی ناکەم ئەو بووە هەنێ شت گەڕاوەتەوانێ وەکو جاران. بۆ gamer ان و سەیری لایەن کاکە حەمە سەیری battle royale ەکە یەکەم جار جار هەر بێتاقەتە بێ سێرەکەم live ی تیکتۆکی پیا کردووە خراپ نییە زۆر لە زۆر لە Warzone ە چێ ینی لە هەنێ شوێنە ئەوە دیقەتم بایەکە یعنی. بە شتێکی جوانیان کردووە ئافەرم بازام خۆڕایشە وایە بە ڕێچەک بە خۆڕای ئافەرم بۆ شتێکی چاکە بە بە Battlefield شەش بە یاری پێ نەکردووە ڕاستگۆ. ژمارە چواری من یاری Ghost of Yotei یە یەکێک بوو لەو یارانی کە زۆر چاوەڕوانی بووم لەبەرەوەی یاری Ghost of Tsushima م زۆر زۆر بەدڵ بوو جەماعەتی Sucker Punch ی یاری جیاوازیان زۆر کەم دروست کردیە مەسە پێشتر خەریکی Sly Cooper ی بوون ئەم جارە خەریکی Ghost of یاری Ghost بوون زنجیرەکانیان Ghost وەکو Ghost of Tsushima لەلات نامینێتەوە ئەو عادەتەی هەیە چۆ Ghost of Tsushima ها یەکەم جارە و چیڕۆکی جین بەڕاستی بەقوتر لە چیڕۆکی ئەو خانمەی ناوەکەیم لەبیر کردێ یەک شتی زۆر زۆر باش زۆر جوان بوو بەڕاستی گرافیکە یعنی دیمەنەکان پێ دەڵێن vista یەکان بە تایبەتی بەسەر چیایەکە دەکەوی زۆر زۆر جوانە وە gameplay شی سەد قاتی Ghost of Tsushima ی خۆشترە نەرمترە کەلوپەل زیاترە چەکت هەیە هەست بە ساموڕای زیاتر دەکەی بەڵام دەکرێت تۆزێک چیرۆکی باشتر کرابە ینی یەک مشکلەشی هەیە و یاریە ئەگەر Assassin's Creed Shadows ت کردبی و بێ ئەو یاریە بکەی لە پاشی چیرۆکەی ڕێک هەست دەکەی copy paste ە هەمان چیرۆکە تۆڵەسەندنەوەیە هەڵبژاردننی شەش کەسەکەی و دیتی تۆڵیان لێ بکە ناقیشان نیە لەبەرەوەی ئەو چیرۆکە لە ئەفسانەی ژاپۆنی زۆر زۆر بەناوبانگە تۆڵەسەندنەوەی ساموڕای کە چەند کەسێک بە گروپەک هاتنە دایک و باوکیان هەڵەگرێ. هەر ئەوەیە بەڵام بەدڵم بوو میوزیک زۆر زۆر ڕاقێسە گوێ soundtrack ی دەگرم هیوادارم یاری داهاتوی Ghost هەتا ده ساڵ بە پاس ساڵی دیکە بڵاو نەکەنەوە بینە سەر ژمارە سێ مامەزانە دەست پێ بکە ژمارە سێ تو لە 2025 چی بوو؟ ئەمن چارم نەگۆ بە چار و سێ پێکەوە دەڵێم. okay. مشکلە نییە کاکە جەماعەت ژمارە چاری من ئەوە بوو Split Fiction بوو کە لەگەڵ کوڕەکەم نۆڤای کوڕم کردمان زۆر زۆر چێژم نەبینی و چکاکە میر گوتی لە بۆ عیلە لە بۆ شتانە زۆر زۆر خۆشە بە جدی چکە ئەو حەزی لە گەمەی ئۆنلاینە زیاتر بەڵام کاتێک گەمە چیوا story دەبێت co-op لەگەڵی دەکەم یعنی بەڕاستی ڕای دەچێشتە ناو دنیای story زۆرم پێخۆش بوو متعەی هەیە یعنی هەر تا ئاخیری هەر پێکەنین و خۆشە و mood ە بەڕاستی بەڕاستی mood ە لای منیش دامنایە لەگەڵ ئێڵی کچم بیکەم بەس مەجال نەبوو حەل دەگرم بۆ ساڵی داهاتوو. ئیشاڵا خۆشە یعنی هەتا پێت یعنی هەر دەڕۆی شتی غەریبە هەر دەڕۆی دەڕێنە دنیایەکە تەکنیکەکان دەگۆڕێوەکان دەگۆڕێ زۆر خۆشە و گەمەی سێمیشم Donkey Kong Bananza لە چەندم حەز بیکەم. ئەرێ وەڵا Donkey Kong Bananza و Nintendo Switch ی دوو کە بەڕاستی شایانی وەیە کە Nintendo ی لە بۆ بکڕی ئەو گەمەیە ئەو گەمەیە لەگەڵ Metroid Prime چار کە جار نەم کردیە بەس ئەویش لە لیستمە چکە من گەمەکانی Nintendo م زۆر زۆر خۆش دەوێ لەگەریان گەورە بووینە تەمان لەگەڵ Nintendo گەمەیە کە یعنی ئەو گەمانەی کە ئەو جەماعەتی Nintendo یان نەکرد و گەمە خۆشانەی PlayStation دوو هەیبوو کاتی خۆی ئەو نوع گەمانە کە نەما platformer ەکان بەڕاستی ینی ئەوە لە peak ە لە top یتی ئەو گەمانەی Nintendo ی لە ماریۆەکەی لە Donkey Kong ی زۆر زۆر ڕاقیە کە ئەویش وەچی مەسەلەی ها Split Fiction پێم گوتی گەمەکی mood ە گەمەیەکی خوڵقت دەداتێ دڵت خۆش دەکات بەتەمامە بیکڕم بەتەمامە Nintendo Switch دووی بکڕم زیاتر لەبەر یاریەکانی ماریۆ حەزم لێروی کچەکەشم داوا دەکات بەس Donkey Kong ئیوێ تەوا بیکڕم لە بۆی. ئەرە وەڵا زۆر حەز لە Donkey Donkey Kong ە نانە یعنی Donkey Kong بیکەی تەواو یعنی واز لە هەموو هەموو شتەکانت pause دەکەی ڕای دەگری ژیر شتەکی عجیبە تمام عجیبە بەڕاستی. Donkey Kong Bananza تەنیا لە Nintendo Switch دوو بەردەستە ئەوە exclusive ە okay مامە حەمە بێمە لای تو ژمارە سێت. Indiana Jones The Great Circle خوا وەڵی یعنی کە ئەبینی third person نەبوو یعنی زۆر زۆر دڵتەنگ بووم ئەو کاتە بەس بەڕاستی یەکێکە لە باشترین یاریە first person ەکان لە زۆر ڕوو تەکنیکەوە ینی زۆر جوان دروست کراوە لە هەموو ڕوویەکەوە یعنی هەست ناکەی کە تۆ یاریەک ئەەکەیت کە خۆت ئەو کامێرێت بەدڵ نییە من خۆم کامێرەی first person بۆ یاری چیرۆکی وەکو ئەوە بە تایبەت بازبازێنی تیا بێت زەحمەتە یان parkour ێک شتێکی لەو شازتا بێت زۆر بەلام و ناخۆشانی بەس دیوارەکە دیوارەکە بینی ینی ئەوانە زۆر ناخۆشە بۆ یاریانە بەس زۆر جوان دروستی کردبوو ینی ئەمەە جوان first person ەکەی دروست کردبوو لە بیرم ئەکرد کە حەزم لەو کامێرەیە نییە بۆ ئەو نوعیاریانە بەڵام باوەڕکەن third person بووە تەسەورم کرد زۆر زۆر بتەقیاتەوە من پێم تەسەورمەکە زیاتریش چکە جمهوری ئەمە زۆر گەورەیە تۆمە فیلمەکانی هەموو کە زەزانێت چییە ینی زۆر زۆر بەقوەتە بەس بار حاڵ ئەوە خۆی خەلە لێ بوو بەس هەر زۆر خۆش بوو لە هەموو ڕوویەکەوە خۆش بوو لە هەموو ڕوویەکەوە. ئیندیانا جۆنز ئێستا لەسەر پلەیستەیشن پێنجیش بەردەستە هاوڕێیان نەک تەنیا لەسەر ئێکس بۆکس ڕاستە ئێکس بۆکسیش دروستی کردیە ماماکە ژمارە سێی تۆ. ژمارە سێ لای من ئارک ڕەیدەرز بوو یاریەکی زۆر خۆش و surprise اوی بوو پاشقولی لە باتڵفێڵ گرت یاریکی جیاوازی extraction shooter ەکان بوو چکە بە solo بچوویتاتە ناو کۆمەڵگاکە هەمووی پشتی یەکی ئەگر بێکەوە چون شتەکانتان ئەگر کە شتێ بوو دەگمەن بوو لە یاری extraction ەکانە بە multiplayer لەگەڵ جەماعەتا چیتادە ناوە شەڕی خۆشی تیا ئەبوو شتەکان زۆر دەرەجەیە بوون لەم یاریە. بەنیازم بیکەم پێشنیازەکەی دەست پێکەم نابێتە ڤایرۆس بەدڵنیاییەوانێ بە تەئشید بیکە. ئەرێ شتێک هەیە دەڵێن ئەوەشەوە نییە friendly fire یش هەیە دەتوانین تەقە لە ئەوەکانی خۆشت بکەیت؟ بەڵێ بەڵێ هەموو شتێکی تایە ئەگەر حەزە لە یاری extraction بێت بەوە دەست پێ بکە زۆر باشترێکە چونکە زۆر پیستەقیش لە ڕووی load کردنەوانێ لە ڕووی لە ڕووی فێربوونەوانێ زۆر بەسیترێکە مقاڕنتن بە یاریەکانی تر کە هەر extraction shooter friendly ترێکە جەماعەت فێرەوەی زۆر یاریە بن. ئارۆڵا ئیتر یاری extraction عادەتەی هەیە کە خود پێوەگر یاری تر لەبەر چاوەکەوێت چۆن monitor ی OLED کە سەیرەکەی monitor ی تر لەبەر چاوەکەوێت ئەویش ئەو عادەتە قۆڕەی هەیە ئاگاداری بن. ئاها ئارک ڕەیدەرز لەسەر تا پلاتفۆرمەکان بەردەستە و سعریش پێ مابێت 40 دۆلارە. بەڵێ بەڵێ هەرزانیشە وەڵا گران نییە. لە ئیپیک دا داشکانی بۆ کراوە. تەمام میرە جان ژمارە سێی تۆ. وەڵی من یاری نەم کردووە بەڕاستی بەڵام بەپێی تەماشاکردن زۆر ینی کلێر ئەبسکیۆر ئەکسپدیشنی 33 ئەستەکەم یاریەکە لە پڕە مفاجەیە بوو بۆمان بە تایبەتی لە ڕووی چیرۆکەوە لە ڕووی شێواز یاریەکە لەوانەیە بۆ هەموو کەسێک خۆش نەبێت کاتی ڕووبەڕووبوونەوەکان لەسەر بڕیارەکان بێ بەس هەستەکەم چیرۆکەکە و ئەو عالەمەی چونکە من سەیری ڤیدیۆکان مەگەر ئەو ژینگەی کە دروستیان کردووە ژینگەیەکی زۆر زۆر تایبەتە لە پلەی سێمەدایە. پلەی سێم okay جەماعەت پلەی سێمی من یاری دووم The Dark Ages بوو من زۆر کەیفم بە دوومی دێ کاتی خۆشی یاریەکانی دوومم کردیە Dark Ages ناڵێم خەونێک بوو هاتە دی بەڵام یەکێک بوو لەو شتانەی کە دەمویست ئەویش سەدەکانی ناوەڕاستە لە video game بیکەم یاری سەدەکانی ناوەڕاستمان کەمە دووم بۆ هەم زەبەلاحی خۆی چۆ سەدەکانی ناوەڕاست چیرۆکەی زۆر زۆر ناڵێم سەخیفە بەڵام چیرۆکەش زۆر کڵێشەی هەیە بەڵام بەڕاستی gameplay ە من لۆ gameplay دێ دەرێت تانکی یاری دەکەی قورسی shield ەکە زۆر زۆر نازدارە زۆر بە کرێتۆسی دەچی هەتا عبایەکەی لەگەریتی لەبەرتی یعنی زۆر ستایلێکی کرێتۆسی هەیە هەم بە قورسی دەجوڵی لە هەمان کات دەهەست بە سرعەتیش دەکەی هەندێک شتیان کردبوو نۆ نمونە دوم چاویان نیشاندا کارکتەرەکەی کارکتەری پاڵەوانەکەمان پێویستی پێ نەبوو بەڕاستی قسەکردنی و شتانە پێویستی پێ نەبوو زیاتر تەمانی ئەکشن بی سیلاحەکان سیلاحەکان هەموو شتەکە من لەسەر ئێکس بۆکس کردم تەواویشم کرد بەڕاستی یاریێک بوو زۆر زۆر چێژم لێی وەرگرت وەکو وتم من کەیفم بە چیرۆک دێ بەڵام ئەمە باشترین چیرۆکی نییە بەڵام gameplay ەکەی بەڕاستی بەرزترین خاڵی بەهێزیتی و هیواداریشم بەو کەسانێ تا ئێستا دوومیان نەکردیە لەمە دەست پێ نەکەن لە 2016 دەست پێ بکەن ئەجە بێنە سەرەوە ئەنجە بڕۆنە سەر دوومەکەی 2018 و پێم وابی زۆر زۆر چێژی لێ وەردەگرن okay بینە سەر ژمارە دوو مامە حەمەلە تو دەست پێ دەکەم ئەو جارە ژمارە دووی تو بۆ ساڵی 2025 چی بوو؟ بۆ من وەکو تۆبیەک وایە سایلنت هێڵی ئف ئەو چەند حەز دەکەم بیکەم. نازدار تایبەت نایاب شاز خۆش عەجیب هەرچەنە تۆزێ لە ستایلەکانی تری پێشتری سایلنت هێڵ کەمتر لەو ئەچێ لەوە چێ بەس زۆر کەمتر لەو ئەچێ جیاوازیان کرد. آ، تۆزێ جیاوازیان کردووە بەڵام آ، یەک ڕوئیای زۆر بەقوەتی تایە هەر ئەو کەسەشی پەری پیاوە لە ڕووی چیرۆکیەوە باسیەوە کە ئەڵێ من ترسم بەرامبەر ئافرەت هەیە خۆفم بەرامبەر ئافرەت هەیە ئەم یاریەش ڕێک باسی ئەوەکە لە ئەوە لۆتۆ بە ئافرەتێکی داماو یاریەکەی فەیسێکی جوانکی لێی فەقیر دایک و باوکی لێی توڕابن دەرێکەن لە مەکتەبە و بە جلی مەکتەب هاتۆتە دەرەوە برادەرەکانی ڕوویان خۆشە لەگەڵ یاویشی قسەی پێڵێ و لەپڕ ئەم ئافرەتە بێ بە دڕندە و لایەکی بێ بە وەحش و خەیاڵێکی قورس دێتە مێشکی و پەلاماری ئەو خەڵکایە و خەڵکە کوژێ و خەڵکێنێ و ئەبڕێ و سەری ئەبڕێ هەموو ئەمانەش چییە لە مێشکی خۆیەتی لە کاتێکا کە لە ئەوەڵەوە تەسەوراتێکی ترت بۆ ئافرەت دێ ئافرەتت هەر بە ناسکی و جوانی و دڵسۆزیەوە بینیوە لە ئاخیرا سێرەکەی دڕندەی فێڵ لە برادەرەکان کردووە برادەرەکان فێڵیان لە تۆ کردووە و خیانەت کراوە و شت کراوە و بەڵام ڕووکاری ماپەکەی و survive ەکەی زۆر زۆر خۆشە ینی بەڕاستی کە شتێ ناو جیانەکۆ هەستەکەم من ڕێک لەو شوێنم ینی هەستەکەم لەو سەردەمە کۆنیە یابانە وەڵی وەکو ترس من خۆم کەم لێ ترسم چکە یاری زۆر زۆر ترسناکترەکەم لەوە. بەڵام ئەگە کەسێک یەکەم جاری بیارەکە بەشی خۆی ترسناکتە بەڵام jumpscare ی زۆر زۆر پیس ترسناکی دیایە بەس جوڵەی کارەکتەرەکە و شەڕکردنەکەی combat ەکەی لە چاو بەشی دووە دوی remake ەکە تۆزێک لاوازتر بوو لە ئەو ڕۆی کە ینی فانتەزی نییە ینی خەیاڵی نییە لە ڕووی خەیاڵێکەوە زۆر زۆر خۆش بوو بەس لە ڕووی ئەوەی کە ها وەکو ڕاستەقینەوە کە بە melee attack شەڕەکەی توانە تۆزێک ئەوە بوو زعیف بوو خۆش بوو بەس زعیف بوو نازانمەر لا ئەچوی زۆر خراي لا پاپایی دەرەکە و شتەکە بەس عجیبە و یاریە ئەوەی نیکردووە خەلەلە کاک زانا زۆر زۆر هەواداری Silent Hill ە ئەو comment ی زۆر عجیبە. okay ئەوە ژمارە دووی مامە حەمە ژمارە دووی ماماکە. لای من Doom The Dark Ages ە هیواتم ئەو ئەو جیهانانەیە کە هەموو شتێ وێران بووە ئیتر نازانم خوا ڕەحمکە بەس باستان کرد Doom چییە زۆر زۆرم بەدڵ بوو هەر درێژکەرەوەی زنجیرەکە بوو بە شێوازێکی جیاوازتر لە هەر Doom ێکە شتێکیان بەکارێنا دانەیەکیان شتێ بەدەستەوە بوو لەمە توانی بفڕی تر مەجموعەیە گۆڕانکاری چاکی تیا بوو ئەوانەی کە Doom یان نەکردووە بچن هەموو بەشەکانی بەیەکەوە بکڕن و بیکەن. دەی ئیشاڵڵا. Doom The Dark Ages ژمارە دووی ماماکە. مامە می پێشنیاز چی دەکەی بۆ ژمارە دوو؟ من خۆم کردوومە و بۆم سێفلەکە Indiana Jones تێگەم هەنێکتان بۆڵێن ئەبواە third person بووە لە بریاری action adventure ەکانی Tomb Raider و ئەنچە دەبێت third person بێ بەڵام لەو باوەڕێ مەگەر third person بواە ئەو وردەکاری و ئەو quality و ئەو گرافیکە جوانەتان نابینی یاریکی عبقەریە یاریکی زۆر جوانە لێکێ لە فیلمەکانی تەماشای فیلمەکانەکەم لێکی لە فیلمەکانەوە چەنەها چورکیان وەرگرتووە هەر لە ناو ڤاتیکانا من غەرق بووم کاتی سەردەمی مۆسلینیە بابەتی ڕووداوی مێژووی تایە باسی عێراقی تایە باسی سووریای تایە باسی ئیتالی تایە ئەگەر چیتە ژوورەکانەوانێ کتێبێ دانراوە چرایە دانراوە یەکجار تەفاسیل و وردەکاری و detail ی تیا بوو کە شۆک دەکات گرافیک یاریەکە زۆر زۆر بەرز بوو یعنی یاریەکە نیمچە کراوەیە لە شوێنەکان کە ئەگەڕێی تەعا من زۆر گەڕام لەناو ڤاتیکانا زۆر زۆر گەڕام شوێنی وای تایە دڵنیاتان ئەگەم کە تەواوتان کردووە نەتان بینیوە یعنی ژێرزەمینی تایە ژوورێکی تایە قەڵایەکی تیا هەر ناو ڤاتیکانەکە نەک بچیتە ناو مسڕ و ئەو مەنتیقانەوە مەتەڵەکانیشی خۆش بوو. مەتەڵەکانی خۆش بوو هەرێ بابەتی مێژووی زۆر گرنگی باسە کرد ڕسمگرتنەکە شتێکی چێژبەخش و ڕسمی شتەکان دەگرت یاریەکە سفادەی لێبینی لە ڕووی مێژوویەوە لە ڕووی جوگرافیەوە لە ڕووی معلومات و لە ڕووی ئەفسانە و کەلەپورەوانێ یاریی تایبەت بوو ڕاستە third person بواە بۆ gameplay ەکە چێژبەخشترە و ئاسانترە Indy کارکتەرێکی بەناوبانگە یعنی حەز دەکەی بەو یاری بکەی. زۆر زۆر لەو جیهانە خۆش نییە من یاری بکەم دەمێ بە Indy یاری بکەن لەبەرەوەی ها reaction ی بۆ شتەکان دایمە قسەیەکی قۆڕی هەیە شتێکی کۆمیدی هەیە ئەنی خۆش. بۆ gameplay ەکەوە بۆ بۆی زیاتر کەڵی کارکتەرەکە بیت و گەیم بیت. بەشێکی باش بووە کە ئەوەیە کەنا کە دەستەکە بەشتەوە والله تەمشان دەکردم گو ئای چەند خۆشە هەمووی بەس دەی جوان بوو چەند جوان بوو مەسەلەیەکی وات بوو توانی وای لێ بکەن مەجموعەی کرد glitch ەکی وات بوو. glitch ە وات بوو. لە PC mode ەکەی هە بێکزاری دەیکات بەس لە console وەڵای گوناحە وەستێ person ە ئەوە ئەڤەتار ئەوانە گوناحە ئەڤەتار ئێستا هاتووە بۆی هاتووە بە update بۆی هات. سێ کاکە ژمارە دووی من یاری Death Stranding دووە بەڕاستی من عاشقی بەشی یەکەم بووم چیرۆکەکی جیاواز نەک بەس چیرۆکەش جیاواز. Walking Simulator. هەر بەخۆی شتێکی جیاواز نەک walking simulator کاکە کێشە نیە walking simulator walking simulator. من یاری simulator ەکان زۆر دەکەم بەڵام ئەوە یەکە لە باشترین یاری simulator ەکان تا ئێستا کردبم. بەشی دووەم هەموو شتەکانی فراوانتر کرد ڕاستە چیرۆکی تۆزێک ئالۆزتر کردێم بەڕاستی چکە بەش یەکەمیش ئەتە تێگەیشتم زۆر زۆرم ویست. تەماشای دەیان ڤیدیۆم کرد لە یوتیوبی. بەشی دووەم ئالۆزتری کرد بەڵام لە هەمان کاتدا تێگەیشتنی ئاسانترە هەزمکردنی ئاسانترە. بەڕاستی map ەکە زۆر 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 جوانتر بوو لە چاو بەشی یەکەم variety هێل چەندین location ی جیاواز تێ ئاگر و نازانم چی. گرافیک مەحاڵە یاریەک لەسەر PS5 بەو quality ە ئەزە من بە Pro یەکە کردم بەڕاستی زۆر چێژم لێی وەرگرت بە شاشە 65 یعنی pixel pixel تەمشا دەکەی زۆر زۆر چێژی هەیە میوزیک زۆر زۆر خۆش بوو. یەک شتم بەدڵە لەو یاری لە چاو بەشی یەکەم ئەگەر عادەم عادەتەن بەشی یەکەم یاریەکان بەقوەترن بەڵام ئەمە یەک شتی باش بوو یاریەکە زۆر سەریعە مەسەلەن زۆر ڕات ناگری زوو شتت دەداتێ زوو کەرستەی بەقوەت داتێ زوو دەچێ ناو یاری. زۆر زۆرم بەدڵ بوو بۆ کەسانی تا ئێستا نەیان کردیە ئەگەر کەیفت بە یاری simulation دێ بەڵام بە چیرۆکەکی یەکجار بەقوەت عەقڵەکی زۆر جیاواز لە چاو هەموو یاریەکان تا ئێستا لە ژیانت کردبت. Death Stranding دووە کۆجیمایە شێت دەکات هەتا کۆتایەکەی نازانین چیە مەسەلە سەب سەبر تێ دەگەی زۆر چێژ لێ وەردەگری. Okay بینە سەر ژمارە یەک جەماعەتی comment یەڵە بنووسن ژمارە یەک بەقوەترین یاریتان لەم ساڵ چی بووە کردوتانە لە comment بینووسن یەڵە comment ی پڕکەن لە چێ دەست پێ بکەم لە مامە حەمەد تو دەست پێ دەکەم بەقوەترین یاریت لە 2025 کردبوو زۆر زۆر چێژ لێ وەرگرتبوو یاریەکە چی بوو و بۆچیش؟ کورە خۆشترین یاری لای من Battlefield ی شەش بۆ ئەم ساڵ. ئەمی واڵێ باوەڕەکەی بە دوو مانگ 130 ساعت یاریم کردووە YouTuber ێک کە بەجدیکم زۆر مەشغوڵە عیلەدار بەرەوەی بەس ئەوە موێ کاتە یاری پێکردبێ Multiplayer ی ئەو یاریە تامولەزەتێکی هەیە ئێستاشەوە بیگرە بەم دەقەیەوە کە قسەی تیاکەم و ئەو ماوەی ڕابردوو ژانی توانام نەبووە کە ڤیدۆ بکەم بڵاوی بکەمەوە ینی ئەوەنەم حەز دەبوو تۆمە نە ڤیدۆ ناکەم چمە یاریەکەم ئەوەنە خۆش بووە لەلام کە ڤیدۆکردن بۆ من زۆر متعی هەیە بەڵام ئەوە زۆر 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 خۆشە و یاریە متعەکەش چییە؟ Perfect shooter ە. Perfect یانی لەوە زیاتر زۆر مەحاڵە بکرێت ناتوانانی گلەیەک لەو یاریە بکەی بڵێ گاگە وڵای ئەم یاریەم گلێم لی هەیە زۆر زۆر خۆشە وەختی خۆشی بۆ Battlefield ی چوار هەروا بووم باوەڕکەن باس کرد دوسێجا PlayStation چوارم لەسەر Battlefield ی چوار کڕیوە و ئەم Battlefield ی شەشە لەوانەیە بگاتە 1000 ساعت یاری پێ بکەم تەسەوری ئەوەی پێگەم بەس ئەگە زوو تەرکی نێم ئەسەگەم کاریگەری لەسەر ژیانم دروستەکە کاتی زۆر گرتووم چکە هەموو شەیەک زیاد لە 4 ساعت یاریم پێکردووە زیاتریش. کەواتە ژمارە یەکی مامە حەمەی Battlefield شەشە مامەزانە ببوورە بزانام ئەتوم لە بیر کرد ژمارە دووی خۆت بڵێ دوو یەکمان پێکەوە پێ بڵێ. مشکلە نییە کاکە ئەمن دوو گەمەی کۆنامیە یەکەکیان Metal Gear ی remake ە کە بەڕاستی بەخۆی یەکەکە لە top 10 of all time ی منە game ەکان لە هەموو ژیانم Metal Gear بەعام زنجیرە Metal Gear زۆر زۆر خۆشەویستە لەکنە من بەڕاستی و ئەوەشیان دیسان نژیر تازە باسی کۆجیمای کرد کە ئەو کاتە هەر گەمەکەی کۆجیما حسابە چکە remake ە ئەو گەمەیە masterpiece ە بەڕاستی Metal Gear کە بە جدی زۆر زۆر چێژم لێ بینی لە remake ەکەش و یەک شتم بەدڵ نەبوو یعنی وەکو پێشتریش باسم کرد لە ئەوەش Last of Us یش remake یعنی Capcom بەڕاستی ئەوانە remake ی کە دروست دەکەن دەبی هەندە گۆڕانکاری تێ بکەن بۆ ئەوەی کە ئەمن دووبارە دەیکەمەوە بەس گرافیکی بەرز نەبینم لۆ خۆم شتی کەش ببینم experience ی شتی نوێ بکەم ئەوە بوو ئەگەر نا ئەو گەمەیە یعنی نەک یەکەم بوو زۆر زۆر خۆش بە گەوشتیان کردبایە بەس نەیان کرد و یەکەمیش گەمەم دووبارە Silent Hill ە کە بە جدی کۆنامی یعنی پێم خۆشە کە ئەوها گەڕاوە لە ناکاو بە زەخمی هاتەوە لە ناکاو هەموو IP ەکانی وا زیندوو کردەوە کە Silent Hill F لەرچەندە ئەمنیش ئەوم بەدڵ نەبوو کە زۆر چوە سەر melee attack یعنی کە سلاح و شتی وای تێدا نەبوو بەڵام شتێکی نوێی تاقی کردەوە ئەو ئەکو Resident Evil یش هاکو لە هەفت شتێکی نوێی تاقی کردەوە شتێکی لێ فێر بوو لە هەشت وا لە نۆ تۆیا کە باسی دەکەین ئینشاڵا یانی باشتری دەکاتەوە ئەکیدم لەوەی ئەزمونێکی نوێیە Silent Hill کە شتێکی نوێ لە فێر دەبی کە دەرهێنەرەکەی producer ەکەی لەو ڕۆژانە گوتی ئەوجارە چەند وڵاتێکی تر یان چیرۆکی چەند شوێنێک تر تاقی دەکەینەوە لە گەمەکانی داهاتوومان و ئەکیدیشم جاری داهاتوو فێری دەبن چەکی دێنەوە کە دیتیان خەڵک گلەیی لێکرد لەو بابەتە یانی ئەوها دێ دەکەنەوە Silent Hill شتێکی خۆشە فکریەکی عەقلیە شتێکی عەقلیە گەمەیەکی زۆر زۆر خۆشە بەڕاستی ئەوەیە کە هیوادارم کۆنامی بەردەوام بی Castlevania شمان لە بینتەوە لە داهاتوو گەمە خۆشەکانی دووبارە بینتەوە. دەستەکان خۆش ماماکەم بەهێزترین یاریت لە 2025 چی بوو و بۆچی؟ بۆ من یاری تارکۆف بوو Escape from Kratos بۆ هەموو ئەو ئەزیزانەی ئەیانەوێ قورسترین یاری بکەن قورسترین یاری کۆمپیوتەر ئەتوان تارکۆف تاقیکەنەوانێ باوە گەورەی یاریە extraction ەکانە تەنها شەڕکردن نییە لەبەرکردنی map ە لەبەرکردنی ئەشیاکانە چی بکەی باشە چی نەکەی باشە لە چ کاتێکا بیکەی لە چ کاتێکان نیکەی یاریەکی زۆر زۆر قوڵە هیوادارم ئەوەی یاری extraction ی تاقی نەکردوتەوانێ یەکەم جار تارکۆف نەکا چکە تێکی ئەیات. ئەڵێن بەس پارە بە خەڵک بەرەدەنەوە وەیە؟ نا وا نییە ئیتر یەک جارە یاریەکە بە مەزبوتی ئەکڕیت و تەواو ئەسڵەن هیچی وایان نەکردووە بۆ بۆ کاتێک کە ئەو یاریانەی تر ئەوەنە هەوڵی پارە پەیاکردنێن تارکۆف هیچی وای نەکردووە. بەس لەسەر PC ش بەردەستە بەداخەوە. تەنها لەسەر کۆمپیوتەر بەردەستە و قورسترین یاری کۆمپیوتەرە هیوادارم. ئەوەی یاری Extraction ی نەکردووە یەکەم جار ARK بکات بۆ ئەوەی وەکو intro یەک بزانێ یاری Extraction ەکان چۆنە. تەمام Escape from Tarkov یاریی کۆنە 10 ساڵ زیاترەکان چەندە بڵاو کرێتەوە بەڵام ماماکەم هەر دیکە بۆیە لە ئەم ساڵ ئەم ساڵ release بوو. ئەدی پێشتریش نەبوو؟ ماوەی 10 ساڵە لە early access ە مانگی 11 release بوو. okay okay release بوو بۆیە خەڵک پێشتر ساڵا دامناوە. okay مامە میر ژمارە یەک و. ژمارەیەکی من یاریە کە کە زۆر زوڵمی لێکراوە بەڕای خۆم زۆر underrated ە بەڵام یاریەکە بەڕاستی من بەشی یەکیم کردووە بەشی دوو تووشی شۆکی کردم لەو هەموو وردەکاری و تەفاسیل ئەویش یاری Kingdom Come Deliverance ی دووە ئەو یاریە باسی mid age ەکە چاخی ناوەڕاستی شەڕە شمشێرەکە بەڵام چیرۆکی هەیە یاریەکە RPG یە یاریەکە وردەکاری زۆر تیا یاریەکە simulator ە یاریەکە جیهانێکی کراوەی زۆر زینوی تیا یعنی یاری Red Dead ی دووت بیرەهێنێتەوانێ ماسی گرتنی تایە ڕاوکردنی تایە چیرۆکێکی تایە باسی ژیانی عایلەیەکە شەڕە جەنگە یعنی یعنی من شۆک بووم لە لە تەفاسیلی ئەو یاریکە یاریەکە بۆ نمونە لەوانەیە شەڕە شمشێرەکانی ساعت خەریکی شەڕە شمشێرێک بی تا کە کە ئەو شمشێرەکە هاوێت تۆ بزانانی چۆن block ی کەی یان جا قسەکردنی تایە وتوێژی زۆر تایە ینی وەکو یاری The Witcher ی سێ کە چیتە ناو دێیەکەوانێت تۆ بێ خەڵکی و دێ بناسی یعنی وردەکاریکی یەکجار زۆریان تیا کردووە زۆر یعنی بەڕاستی یاریەکە ئەبێت یاری هەموو کەسێ نیە زۆر قورسە یعنی بەڕاستی قورسە تەحەمولی ئەوێ بەڵام ئەتخاتە جیهانێکی ترەوە جا من حەزم زۆر لەو چەرخانێ و چەرخە کۆنانەی mid age انەیە زۆر زۆر تایبەتە یارەکە پلانی تەکتیکی تایە استراتیجی تایە حربی تایە بە بابەتی هەست و سۆزی تایە گرافیکی لە هەنێ شوێنە تەنها roaming ەکەی ئەچی ئەچی پیاساکەی ئەو ڕووبار و دار و درەختە یارێکی زۆر زۆر تایبەتە یعنی لای خۆشمان هیچ ناوبانگێکی نییە بە زۆر زۆر تایبەتە. Kingdom Come Deliverance 2 ئێستا لە هەموو پلاتفۆرمەکان بەردەستە زۆر سپاس کاکە ئایار بۆ support ت سەلام علیکم دەستی هەمووتان خۆش بی ماندوو نەبن دەست خۆش برا زۆر زۆر سپاس okay من ماوم ژمارە یەک من ئەو یاریەی لە سەرەتای ئەم ساڵیش کردم و لە کۆتایەکەشی توانی Game Awards بەدەست بێنێ دەشمزانی دێنێ لە ڤیدیۆکانی خۆم ئەمساڵ زۆر زۆر باسم کرد یاری Clair Obscur Expedition 33 من عکسی مامەزانە یاریە turn-based ەکانم هەرگیز نەکردبوو لە ژیانم نەمکردبوو و وتم با chance ێک بەو یاریە بدەم ئەوەی سەرنجی ڕاکیشام gameplay ەکەی نەبوو بەڕاستێت چیرۆکەی بوو چیرۆکەی زۆر زۆر سادەی کەمەولو ئەو یاری وا بەناوبانگە یاریەکە فەڕەنسیە جەماعەتی فەڕەنسیش عادەتەن لە جێڕانی چیرۆک زۆر زۆر باشن چیرۆکیان زۆر زۆر باشە باسی جیهانێک دەکا بەبێ ئەوەی spoil کەم لەو جیهانە خەڵک بگاتە تەمەنێک دەمری وەکو ثانۆس snap ەکەی ثانۆسەیە لەناو دەچن جا ئەوانە چ دەکەن ساڵانە گەنجەکانیان دەنێرنە دەرەوە بۆ ئەوەی لێکۆڵنەوە بکەن بزانن چۆن بتوانن ئەو مردنە ڕاگرن و دەی بەردەوام زەواج بکەن منداڵ دروستکەن تاوەکو دەگەن ئەو تەمەنەی ئیدی دەمرن. لەناو جیهانەکە دەسوڕێەوە گرافیک بەڕاستی زۆر زۆر قەشەنگ و جوانە ڕاستە یاریەکە بە 10 میلیۆن دلار دروست کرا یعنی یاریەک نییە بە 100 میلیۆن دلار دروست کرابی هەندێک نەقس و شتی هەیە زۆر شتەکان دووبارە دەبنەوە هەندێک لە boss ەکان دووبارە دەبنەوە بەڵام ستایلی turn-based ەکەی کەوا تۆ ڕادەوەستی دوژمنەکە ڕاوەستایە دو دوگمێک دادەگری ئینجا ئەو شەڕ دەکا دەبی چاوەڕێکی بلۆکی لەگەڵ ئەوەش هەندێک QTE یان تێ کردیەکەوە ها چۆن دەڵێی هەر زۆر زۆر ڕاناوەستی تۆزێک حرەکات دەکەی بەڵام چیرۆکەیم زۆر زۆر بەدڵ بوو هەتا یاریەکەش خۆت نەیکەی بە تەماشاکردن نابی هەتا نەیکەی تێناگەی لەبەرچ یاری ساڵی بردووە لۆچ ئەومە خەڵاتی وەگرتووە میوزیکەکان بەڕاستی کارەساتن زۆر زۆر خۆشن هەر وەکوتم هەتا نەیکەی تێناگەی خەڵک باستەکە بۆیە دەبی تاقی بکەیتەوە okay ئەوە top دەمان بوو بۆ ساڵی 2025 ئێستا بە خێرایی باسی top ئەو یاریان دەکەین نەک top دە ئەو یاریانی کە مەسەلەن زۆر زۆر چاوەڕوانیان دەکەین لە 2026 و بەسەرەوە چونکە دیار نییە لە 26 بڵاو دەکرێتەوە تاقیتر دەبی لە 2026 دیار نییە. مامە ئاکام لە تو دەست پێ دەکەم ژمارە دە چەند یاری دانایە کوت دانایە ئەو یاریە کە زۆر چاوەڕوانی دەکەی یاریەکمان بدێ لە بۆ 2026 وەبی جەماعەتیش لە comment بزانن کەوا چ یاریەک دێ. ئەی بۆ هەر دەیتان نێمێ هەست کەسە پرسیارێکی هەبوو بیگا لەسەری. یاڵا. یاریەکە بە ناوی Quarantine یاریەکە بە ناوی Quarantine Zone The Last Check یاریەکە کە تایە لە ناو دنیایەکای زۆمبی بڵاو بۆ تاوانێت quarantine ێکە هەیە خەڵک دێتە ژوورەوە check یانەکە بزانین کێ زۆمبی کێ بۆ بە زۆمبی کێ گازی پێوەیە یاریێکی زۆر دەرەجەیەکە بێت یاری GTA 6 دوای خۆتان باسیکەن Forest ی سێ ئەم جارە لە فەزایە کە trailer ەکان پیشانە بە ئەنیمەیشنی زۆر جیاوازە وحشەکە زانیم یەکسەر زانیم Forest ە خوا Forest چێکا لە فەزا دوای ئەوە Resident Evil یش ئەو کاک زانا خۆی باسیەکە Atomic Heart ی دوویەت. Atomic Heart زۆر چاوەڕێم بزانم جارە چیان کردووە ڕووسیە BioShock ەکەیە Witcher ی چوار ئەوە هەر چاوەڕێن Gears of War ە تازەکە بزانین چییە یاریەکەی بە ناوی Divinity ئەوانێ جیانەکەی زۆر زۆر تاریکە ئەوانەی حەزیان لە بابەتی یاری شەتڕەنجیە ئەوانەی کە ڕۆڵە گێڕی لەگەڵ RPG کارکتەرەکەی خۆ دروستەکەی و Path of Exile وایە بەڵام وەکو شەتڕەنج وایە یعنی تۆ شتێکەکەی بەرامبەر action ێکات دوو یاریەکەی دوو یاریشەیەکە زۆر زۆر چاوەڕێیانم هەردووکیان Warhammer ی 40 هەزارن Warhammer 40,000 Dawn of War ی چوار یاریێکی استراتیجیە بڕۆن سەیریکەن ئەوەی کە زۆر زۆر چاوەڕێیم Total War Warhammer ی 40 هەزارە کە یاریە استراتیجیە grand استراتیجیەکانە کە لە دوو layer پێگە یەکەمیان map ێ کۆنترۆڵەکەی دووەمیشیان جەیشەکان کۆنترۆڵەکەی بۆ ناو شەڕەکان ئەوە چاوەڕوانتر کرد ئیتر سوزانم لە هەموو یاریە زیاتر چاوەڕوانی ئەو یاریم Total War Warhammer 40,000 Total War Warhammer. remake جار و معلوماتی خۆشتان ئەمە یاریێکی grand استراتیجی حەزەکەی پیشانی بینەرانیشی بە ئەگەرە توانی. Total War هەر لە جیهانی ئەوەیە لە جیهانی ئەوەیە marine marine ئەوانەیە. Space Marine ەکانە. Space Marine ئەوانەیە. Total ئیتر- Warhammer 40,000 ئەوە زۆر لە مێژە Warhammer. ئەوە کرایە ئاشکرا کرایە لە Game Awards ی ئاشکرا کرا. بەڵێ بەڵێ لە Game Awards ا ئەوە زۆر زۆر surprise و خۆش بوو. ئیتر Warhammer دوو بەشی هەیە Warhammer جیانێکی فانتازیە بەڵام کەوت Warhammer 40,000 باسی مستەقبەل لەگا زیاتر science fiction ە مقارنەتەن بە فانتازی ئەوانەی کە حەزیان لە جیهانی Warhammer ە حەزیان لە جیهانی تاریکە هیچ جیهانێ بەقی جیهانی Warhammer تاریک نییە. تمام ئەوە lore ەکی زۆر دوور درێژی هەیە ئەک بۆ کەسانی دایان دەست پێ بکەن لە یوتیوبیش دایان و دایان دایان ڤیدیۆی جیاواز هەیە باسی lore ەکەی دەکە جیهانەک و background ێکی دوور درێژی هەیە بە ڕۆمان هەیە بە فیلم هەیە بە ئەنیمەیشن هەیە بە game هەیە تۆنەک یاری و تەرتیبات شتی هەیە. Okay بێمە لای مامە حەمەی مامە حەمە وەزعمان کۆ لە 2026 چاوەڕێستەکەی. وەڵای مام ژیر با منیش ژەراوە بە لیستەکە پێ بڵێم بە بڕوا یەکسەر 2026 زۆرترین یاری خۆش چاوەڕێکرێ بڵاو بکرێتەوە بەشێکیشیان وا دەرەکەون کە بەڕاستی لە ڕووی تەکنیک و دروستکردنەوە باشتر بن چکە تۆزێک لەم دو دوایە ئای ئای دەستی وەسەری شەکە گرتووە یارەکان دۆزە سەقەتی بێ و دیارە بەڵام هەستەکەم ئەم جارە باشتر بێ لە 2026 تر لەوانەشە خراپتر بێ نازانین چۆن دەرەچێ بەرحاڵ لە لیستەکەیە زۆر زۆرن بە جدی ئەمەە زۆرن نازانم چۆن ڕێکیان بخەم بەڵام ئاوا بە عشوایی ڵێم عشوایی بیڵێ دوو یاری لەسەر ڕاوەستە ئەوەی کە زۆر زۆر چاوەڕێ دەکەی. High on Life هەیە بەشی دووەمیەت ئەوەی کە یاریکی کۆمیدی بوو دەمانچەکەی بەدەستەوە بوو دەمانچەکە قساکە و پێیەکەنێ تۆ کارکتەرەکە قساکە و پێیەکەنێ خەڵکەکەی شەڕی لەگەڵەکەی شەڕی لەگەڵەکەی لە پڕڵێ بۆ سەکاکە با قسێکی خۆشکە قسێکی خۆشەکە و پێیەکەنی یان full full کۆمیدیە یاری کۆمیدی پێڵێنەوە یان ژارای کۆمیدیە. زۆر قسەکانی زۆر زۆر خۆشانی حرات بەردەوام پێگەی نەپێ تا کۆتایی ئەنیمەیشنی Rick and Morty دەکەن زۆر بەڵێ بەڵێ ینی زۆر زۆر تعلیقی تیاشتی گەورەی تیا زۆر زۆر خۆشە بەس یەک شتی زۆر ناخۆشە بەلامەوە ئەویش ئەوەیە کە ناتوانین لە یوتیوب بیکەی لە کوردستان لەبەری تۆ پێویستە کا تەرجومەی کەی هەنێ تەرجومی قسەی ئینگلیزی هەیە کە بە کوردیی ڵێ زۆر ناخۆشە بەس کە ئەستی پێگە زای شتەکە باسی مۆزۆکی خۆش و ناشتوانی بیکەیتەوە بە کوردی چکە بەردەوام قساکەن ئەگەر تۆ بیکەیتەوە بە کوردی ئەو پێکەن یانی شتیش تر ڕۆە بەر حاڵ زۆر ئەوەیە زۆر خۆشە یاری تاقیکەن و بەشی یەکەمی بەش دومی شەڵایەت Fable لەوانەیە ئەگەر بێت من تەسەوراتی زۆر گەورەم بووی هەیە زۆر زۆر خۆش دەرەچێ زۆر زۆر تایبەت دەرەچێ ئەکرێ لە خوارتریش بێ Fable یش من چاوەڕێکم شتێکی زۆر تایبەت بێ Wolverine مان هەیە کە ئەوە تەکی دیشاڵاگە بڵاو کرێتەوە زۆر خۆشە بێ ئەمە لەوانەیە بەشێکیان بچنە 2027یش بەڵام وەکو چاوەڕوانی چاوەڕوانیمان هەیە بۆیان Tomb Raider Legacy Atlantis و ئەو دویاری کە بڵاوی کردویان لە 26 لە 27 ئەگەر بەڵە نەبم هەردووکی زۆر چاوەڕوانیم کە یاریان پێ بکەم هەردووکیان خۆشن Forza Horizon ی شەش کە من زۆر زۆر هەواداری یاری Forza م بەڵام تا ئێستا بە تەواتی کاتی پێویستم نەبووە زۆر یاری Forza بکەم چکە ئەو نوعیاری racing انە ئەبێ زۆر یاری پێ بکەی زۆر خۆ بەرەو پێشەوە بەریت و ساری باشکەیتەوە ئەمانە تۆزێک تەسەورەکەم لەمەیان نابتوام زۆر زۆر یاری پێ بکەم چونکە کاتم زیاتر ڕێکخستووە بۆ ئیشەکان. لە ڕقم پێنجم کە جی سەرنج ئەویش Crimson Desert ە کە یەکێکە لە یاریە زۆر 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 جیاوازەکان کە تەسەورەکەم تەسەورەکەم هەموو شتێکی تیا ئەو یاریە زۆر گەورەیە ئەگەری هەیە ببێت بێکێ لە top خۆشترین یاریەکان کە لە ژیانم کردبێتم زیاتر سەیری trailer شتەکەی گەن زۆر زۆر عجیب دیارە دڵنیام چکە ئەو ستایلە لە یاریکردن خەریکە زۆر ئەبێتە باو هەموو map ەکە لە بەرچاوت بێ بتوانی. بچی بۆ هەموو map ەکە و هەموو کاتێکیش بە ئاسمان بە عرز بەر شێوازە بتوێ و زۆرترین کەمترین سنوورداری هەبێ ئەوە زۆر مهمە ئەو زۆر عجیبە یاری چوارەمان 007 Light First Light جیمز بۆند کە trailer ەکەی بێ ئێجگار شۆکی کردم ئاخیر جار کە gameplay شتێکی پیشاندا هەرچەنە FPS شتی زۆر خراپ دیار وەستەکەم review ی خراپی لەسەر ئەبێت لە بەتایبەت جەماعەتی PC وانە بەس مهمترین شتی ئەو یاری ئەوەیە کە زۆرترین تەکنیکی تایە لە ڕووی بەکارێنەرەوە کە یاریەکە و gameplay ەکە ئەنی جێبەجێەکە لە کاتێکە یاریەکە خۆی linear ە ئێستا بۆ نمونە Red Dead کە تو یاریەکەی بە ئەنواع شێواز ناتوانانی کوشتنکەی هەر سیلاحێک و یان بە تەورێک و بەڵە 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 بۆ نە یارەکانی Hitman یارەکانی Hitman بۆ نە سنوورداریەکە بوو لە کوشتنەکە بۆ منە ئەگەر یەک شوێن ببڕیت سێ ڕێگەی داناوە بێ سێریکە سێ ڕێگە هەیە نەنە بۆسە با بڵین لە مۆقعەکە تۆ چیتەش دوورەوە لەم دەرگایە پەنجەرەکەی سەرەوە خوارەوە و دوو تەکنیک لە کوشتن و بڕین ئەم جارە هەموو تەکنیەکانی Hitman ی تێکردو بێ لە یەک شوێنە. زۆر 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 یاری هەستەکەم وردەبێ لە ڕووی gameplay ەوە زۆریان و بە Uncharted دەچێ بەسەر شتەکانە سەرەکەوێ ینی detail ێکی تەواو جیاوازی هەیە. ینی هەستەکەی ئەو یاریە بە تەکنیکێکی تازە دروست کراوە هەز ناکەی یاریکی دووبارە ئەکەی من وای بینم لە بەرچاوی خۆمای تە نازانم لە دوای ئەو سێمین Phantom Blade Zero کە من بە خۆم وا ناوێ بەم Wukong ێکی تازە بێت من وا ناوێ بەم کە ئامادەم وەکو Wukong سەر و 100 سەعات یاری پێ بکەم زۆر زۆر خێرایە لە شەڕکردنە و بە هەموو شێوازێک دەتوانین ڕوبەڕووی دژمنەکەت بیتەوە بە هەموو شێوازێک توانین بڵۆکیکەی یعنی کاتێک کە ئەو شتێک تێگرێت بۆ تۆ توانین وەری گریتەوە بۆی تێبگریتەوە هەموو نوعەچەکەکانیشی نەگەر یەک چەک یان یار یەک ئەنیمەیشنی دووبارە یعنی بە سەدان ئەنیمەیشنی جیاواز دەتوانی ڕوبەڕووی دوژمنەکانە بیتەوە. تەسەورەکەم لە combat و gameplay ە دەر هیچ یاریە دەرەقەتی نییە لە 2026 بە هیچ شێوازێک. ینی تەسەورەکەم ئەو یاریە top بێت top top بێت ئەو یاریە ئەگەر ئەو دوو title ەی دوای ئەمە نەبووە کە زۆر عاشقیانین هەبوو top یەک بێ لە لای من و زۆر زۆر چاوەڕوانیم Wukong ێک بۆ خۆی من Wukong لە لای من وەکو God of War وابوو هیچ فەرقی نەبوو لەگەڵ منە وەکو بڵێم Wukong و God of War وەکو یەک وایە کە من God of War بە هەموو شتێکە بۆ من زام کاکەکەم پێشی ناخۆشە بەس ڕێک وای بینم. دوای ئەویش دووەم Resident Evil ی Requiem. خۆشەویستەکەی مامەزانە لیۆن. بەجدی بەجدی کابەیە بۆ من. بەوە شتە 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 تایبەتە ئەوە تایبەتە ئەو یاریە. ینی پێویست بۆ وەسف ناکا و زۆر داوایان کرد جەماعەتی چات بەس بەڕاستی ئەو یاریە سەرسوڕهێنەرە لیۆن. یعنی Resident Evil ی Requiem. بۆ Raccoon City گەڕاوەتەوە دوای تەقینەوەکە. یعنی چی بەرەبێت تەواوکەری چیرۆکەکە دوای ئەو هەموو ساڵە ببینی کارکتێکی لیۆن دوای چەند ساڵێکی زۆر ببینیتەوە لە یاریەکی مەزبوطی بە پیری و جا لە هەمووی خۆشتر کە من زۆر عاشقی یارێک ژانرای ترسناکەکانم. تۆ یاری بە کچێکەکەیت و زۆر خۆفەکەیت و زۆرە ترسیت بە first person توان یاریکەی بۆی ترسەکە زیاتر بێت چکە یاری ترسناک بە first person زۆر زۆر خۆشە. بە third person توانی یاری بکەیت کەوانەی حەزیان لە third person ە وەحشوشتەکان سەرنجڕاکێشێنە بەرچاو. تەسەورم زۆر زۆر بەرزە بۆ ئەو یاریە. تەکیدیشم وایە لە بەری Capcom ە و ئیشی پێکرێ و شتی پێکرێ. دڵنیام زۆر زۆر تایبەتە بێ یاریە. Resident Evil ی حوت هەشت تۆزێ تازە بوون بۆمان first person بوون بەڵام ئەمنە بە جوانی بە زەخمی کردبیان. ینی بەڕاستی من زۆر زۆر دەستخۆشیان لەکەم زۆر زۆر تایبەت بوون. بە تایبەت لەو ئاخیری کە شەش و ئەوانە تۆ زێگەها زەعیفیکی پێوە دیار بوو لە ڕووی یاریکردنەوە. زۆرم پێخۆش بۆ خەسانە گەورەیە بۆ Resident Evil ڕقم یەکیش GTA 6 ئەله جێگەی گومان نییە؟ ئای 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 ئەو گەرە و یاریەیەت چی ڕوئەیات معقولە trailer ی دانێن ئەو عالەمە هەمووی سەریتیەکە بە سەرۆکی وڵاتەکانەوە بە سەفارەتی وڵاتەکانەوە بە کەناڵە زەبەلاحە گەورە گەورەکانی بە ترلیان دۆلاری تیا سەرفەکرێن. باسی ئەم یاریاکەن یاخود هاوشێوی ئەم cover شتانی یاریەکە بەکارێنن. یارەکە دو بلیۆن دلاری تێچووە کە لە بورجی خەلیفە گرانترە. ینی مەجموعەیە شتی وردەکاریە بیری لێکیتەوە زۆر زۆر گەورەیە بۆ ئەو یاریە. بەس ئایا بەجدی لە 2026 یەت لە بەڵام بەداخەوە. بەداخەوە. بەتەمان بێ؟ بەتەمان بێ؟ من بەتەما خەڵک بەتەما بزانم شش بیبینێ جدی شش بەداخەوە بێتیش ئیسفادەی نییە. بۆ؟ لەبەرەوەی نایە بۆ کۆمپیوتەر. بۆ پێ ناخۆشە؟ من پێم خۆشە زین بۆ کاگاکەم کاگا مەسم من لە ڕێزی پیسیم ینی ئەم ساڵ پلسشن مەڵ نەگردو پاریش بەڵام باوەڕ و قەنەعاتە هەبێ پێم خۆشە لە پیسی نایەت زۆر زۆرم پێ خۆشە مۆزوع ئەزین بۆ وێرانی دەکەن. بە جدی لە پیسی ئیشەکە نابێ لە ئەوڵەوە بێ دەگینا تێگەچێت ئەو های پوشتەی کە هەیەی لە سوسیال میدیا کاتە سە پیسی ئەو های پوشتەی ئیبادە بێت. هەر چیرۆکی وێران دەبێ جارێ. یەکەم لەبەری تاکی چاوەڕێی گڵیج بە ئەگەر یاریی ئاوا یەکەم ڕۆژ لە کۆمپیوتەر بێت چاوەڕێی گڵیج بە دڵنیا بە. لە ساڵی تردا ئەبێ سێ ساڵی تر لێ بێرە کاکە با یاری پێ بکەین بە پلێستێشن و شتە بەس یاری پێ بکەی کاکە بە مۆبایلی کەم برا مشکلم نییە وەڵی بە تاتاشۆی کەم بە چییە چی چی زۆر خراپە بەس بێت بەس با تامێکی کەین کاکە گیانمان دەرچوو بۆی وەڵای دەوە لە داخ تۆ بێمی بخۆم. دەست خۆش مامە حەمە. مامە زانا تۆ دەرخستەی خۆت ئەو یارانەی زۆر چاوەڕوانی دەکەی. تەواو ئەمن هەمووی باس ناکەم دوو سێ یاری کۆتایی باس دەکەم بە خێرایی. ئەمە دەگەمە نییە زیاترە 12 گەمە بەس بەسەریایی کە هەمیان تەسەرسول نییە بەس کۆتاییەکانی زۆر بەدڵمە. Fable ە یاری Fable لە Xbox کە هەز دەکەم لە ستۆدیۆکانی Xbox لە هەموو خۆشتر دەبێت ئەو گەمەیە لە چەند ساڵی ڕابردوو. یاری یاریکە عینن Xbox ستۆدیۆکانی Xbox بە ناوی Replaced کە بەڕاستی دیزین art design ێک و level design ێکی حیاتی هەیە 2D 3D پیکسا زۆر زۆر ڕاقیە بۆ ئاخیرەی ئەوە چکەی نوێ هات trailer ێک زۆر ڕاقیە. جەیمس بۆند تەبان 007 کە زۆر زۆر ڕاقیە. Prince of Persia remake کە بەڕاستی پێم خۆشە Ubisoft ئەو ئەو ئەوەی لەگەڵ هەردووکی هەردوو گەمە ینی لەو ڕێزەیە لەگەڵ Splinter Cell دەهێنێتەوە بە remake کە دوو IP زۆر بەقوەتە لەبەر Assassin ی بەداخەوە ignore ی کردی ئیهمالی کردی دوو IP بەقوەتەی و هەروەها Gears of War ی E-Day کە زۆر زۆر چاوەڕێ دەکەم گەمەیەکی زۆر زۆر خۆشە زنجیرەی Gears of War ئەو جارە هەست دەکەم لە هەرەمی خۆشتر کردووە. Onimusha Onimusha گەمەیەکە کە ئەوانی کردیتیان لە سەردەمی PlayStation دوو گەمەیەکی زۆر بەقوەتی Capcom ە کە زۆر دڵخۆشم بەشێکی نوێی دەهێنێتەوە کە زۆر زۆریش خۆشە gameplay ەکەتان بینیتەوە بڵاو بووتەوە کە نزیکە لەو گەمەی کە وشێکە کە لە ڕستەکانم Phantom Blade بە ستایلێکی زۆر خۆش شەڕەشیر و ئەوەی خۆشە open world نییە linear ە ئەو نوعە گەمانە زۆر خۆشە linear بی و monster ی لە بۆ دێ وە شێوازێکی نوێیە چونکە سەحب ئەو soul و شتەکان دێنتە ناو دەستی خۆت بە قوت دەکەی level ی بە قوت دەکەی کاتێک monster ەکان دەکوژی ڕۆحەکان دێتە ناو دەستت کە ئەو گەمە پێشتر چار بەشی هەبوو لە سەردەمی PlayStation ی دووی کە یەکێک بوو لە خۆشترین گەمەکانی PlayStation ی دووی و لە دوای ئەوەش Phantom Blade Zero کە کاکە حەمە باسی کرد بەڕاستی ئەمن دەڵێم لە لە هەموو ڕوویەکەوە زۆر زۆر خۆشە ئەوەی خۆشە چی ئەو گەمەیە ئەو جارە ئەوەش دەهێنێت یعنی جمهورێکی تازەتریش دێنێت لە جەماعەتی Wukong چونکە Wukong هەندێک کەس نەی دەکرد دەیگوت قورسە بەس ئەوە ئەوەندە قورس نییە action adventure ە هەندێک ئاسانترە و وەل لێ دەکە هەست بە power بکە هەست بە بەهێز و توانای خۆت بکەیت چونکە شەڕەکەی ئەوەندە خۆشە و ئەو ئەنیمەیشنە شەڕەی کە حرەکەکاتە حرەکاتەکانی ناو گەمەی هەیە قەت باوەڕ ناکەی کۆمپانیایەکی سینی نەبینراوە ئەوە بەس ئا بالضبط ئەو گەمە ئەو نوعە حەر ئەنەمەیشنەم بەس لە کۆمپانیایەکی سۆنی دیتیە ئەویش کۆمپانیای Guerrilla Guerrilla Games ەوە نییە ئەو Horizon Guerrilla Games بەڕاستی ئەنەمەیشنی کارەکتەرەکانی محتەڕەمە Guerrilla ئەوەش ئەوهایە یعنی زۆر زۆرم بەدڵە لە دوای ئەوە Wolverine ئەین کەمەیەکی کۆمپانیای سۆنیە زۆر زۆر ڕاقیە یعنی Insomniac ە حیاتە کە بەڕاستی ئەوان هەر یەک لەوانە top یەکن هەر یەک لەو گەمانەی کە باسیان دەکەین. دوایەوە GTA شەشە لە کنە من لە ڕیزبندی چارەمە کە یعنی ئەویش دووبارە دێتەوە سەرەوە یعنی گەمەیەکە لە کن منەوە ئەگەنا حەقی تۆپی هەیە زۆر زۆر ڕاقیە کاکە حەمە باسی کرد ئەکیدم ژیریش باسی دەکات دوای زیاتر. دوایەوە Witcher ی چار کە شەر نییە ئەوە 2026 نییە ئەکید Witcher ی چار کە Witcher ە من سێ یەکێک بوو لەو گەمانەی کە سە و شتێک سەعاتم لەگەری بەسەر برد. بێتام بێتام خۆشە زۆر نازدارە گەمەیەکی دنیایەکی خۆش فاندازیە تا بڵێ ڕاقیە. ئینجا top دوو top دوو لەکن من Tomb Raider ە. دووەم گەمە هەردووک بەشی Tomb Raider ی کە remake Tomb Raider یەکەچیان دێ ساڵی داهاتوو remake ەکە دێ. بەڵێ remake ەکە Legacy ەکە. بەڵێ Legacy ەکە ئەمن بەڕاستی لەگەر Tomb Raider ی گەورە بوومە لۆ یعنی من پێشتر قەدیمەمە من لە NES ەوە گەمەی دەکەم لە micro بەڵام سەردەمی PlayStation ی واللهی ئەو Tomb Raider ە کە Resident Evil ئەو کاتە دەم کرد یعنی Resident Evil دوو لەوانەیە 100 جار تەوام کردیە زیاتر یەک لەو گەمانە بە هەموو ڕۆژی تەوام دەکرد ئەو کاتە بەس Tomb Raider بە شەش مانگی تەوام کرد ئەو کاتی شەش مانگ بێک Tomb Raider ی وەبووم بەس بەشی دوو ئەو بەشی یەکەی کەوا remake دەکرێ وەڵاهی گەمەیەکی زۆر زۆر نازدارە یعنی باوکی Uncharted ە تاوان Indiana Jones یش عینەن یەکەکە لەو جەماعەتە لەو سێ گەمەیە کە هەر سێکیان یەک لێ خۆشترە بەس Tomb Raider کاکە ئەوە کچیشە بە خۆتان زانن ئەوانی کە کوڕنەوە ئەوەشە کەیفمان پێ دێ. plus ە. زۆر عیبە بۆ تۆ زۆر عیبە بۆ تۆ خراپ بوو. ئەوە ئەوەشی هەیە ئا. ئەوە ئەو plus ەی هەیە لەگەر ئەوانی تکە. ئێمە جێمان نییە کاک زانا. برای من والله خۆشە بەختان دڵی. بەخوا ئەمە جێمان نییە ئەم شەو ئەم شەو جێمان نییە خەجاڵەت. کۆتا تەوان مسەڵەتە بە عیبە. کاکە مەسەلەی مەسەلەی Resident Evil با پێتان بڵێم جەماعەت گلەی جەماعەت زۆرکیان یاڵا ئەوەی مە خۆشە بە معلوماتی خۆم بەڵێ بە معلوماتی خۆم زۆربیان دەرێن لیۆن دەمری قسەیەک بڵاوێتەوە ئەمن بە بۆچوونی من زۆر دووری دەبینم ئەو شتە ڕووبرا لەبەرەوەی Capcom تا ئێستا Capcom ئەو کارەکتەرە لە ناوە چکە خۆی دەکوژی لەگەرەوەی ئەگەر بکوژی خۆی لە ناوە Capcom مەسەلەن کارەکتەرەکانی کەی کە زۆر خۆشەویست نییە تا ئێستا نەیکوشتووە زەحمەتە لیۆنی وا لێ بکە کە لیۆن بمرێت ئەو شتەیە زۆر زۆر زەحمەتە قەدە و هەڵەی ناکە من لەگەڵەوە نیمە دوایە شتێکیەوە هەنگاوێکی وا گەورە وها spoiler بی بڵاو بێتەوە یعنی ئەوە زەحمەتە تەسەور ناکەین. early access م هەیە ئەیکوژن و بەس دوایی بەو دەرمانە زینویەکەنەوە با لێتان spoil کەم قەیناغە ئێستا چۆتە مێشکی هەموو ئەوانەی کە Resident Evil ەکە ئەڵێن تۆ بڵێ ڕوونەیە. Resident Evil کارەکتەری چاوەڕێ کارەکتەری کەش بکەن بەس یعنی ئەو شتە ڕاستە چکە Capcom خۆی وەگر ئەو leaker ەش ئەو Dust Golem ئەوەی لە گۆڵم بڵێ کەسی هەیە لە ناو Capcom ئەو کەسی هەیە بە قسەی خۆی تەسەوڕ دەکەین ینی جیل لەوانەیە ببیندرێت ئەیدا لەوانەیە ببیندرێت کارەکتەری زۆر تێدا چکە Capcom ئەو گەمەیە ئەو گەمەیە زانین لە چێ داناوە خۆشەویستانم لۆ گەمە بەقوەتە ئەو گەمەیە لە جێیەکی داناوە کە کۆتای ساگای Resident Evil ە من هەست دەکەم ئەو شتێک کە ئەمە دەبینێت لە پاش وەی احتیمالێ reboot ی کە remake ەکانیش دەکا remake ی Zero remake ی Code Veronica remake ی ئەگەری هەیە پێنج ئەوانە دەبینین Code Veronica Zero سە لە سەتە و ری remake ی بەشی یەکیش بکا لەوانەیە و دێتەوە reboot یعنی هەموو زنجیرەکەی لە ئەوەلیەوە بە نەوعەچکە دادەڕێژرێتەوە دووبارە دەکرێتەوە ئەوە چکە ئەوە کۆتایی ساگاکەیە چکە لەوێ دەستی پێکرد لەوێش کۆتایی پێدەینی جەماعەت بەس ئەوە کۆتایی بە Resident Evil ناینی کۆتایی بە چیرۆکی ئەو مەجموعە کارەکتەرەی کە چەند ساڵەمە لەگەریان لیۆن کریس کلێر ئەوانە لەوێ ڕا پێدا بینی وە گەمەکەش یەکەم گەمەیەکە بەڵێ بەڵێ زۆر گەورە دەبی گەمەکە بیرهینانەوەیەکی هەمومانە بە جارێککە بە Raccoon City بە شاری ڕاکون وە خۆشترین شتی چییە تەمان پێشوی Capcom مابرێ بەخوایە من لیۆنم دیت گوتمەوە گەمەیە دووشتە دوو دنیاە یەکێکیان ترسێکی زۆر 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 لەو کچەی کە هیچ بە حەیاتی شتی وا نەدیتیە دەستە ناو هەموو خەوفەی دەترسێ Capcom دەڵێ pussy cat ە pussy cat یعنی بەردەوام زنداقی دەچی زۆر زۆر ترسنۆکە لەرزۆکە یەکێکشیان ئەتوو لیۆنە کە فشەی بە زۆمبی دێ چەند لە مێژەوە لەگەری ئەو چەند ساڵە لەگەر بە شەق و بە پێلەقە و بە تەور و ئەوجارە شتی کەشی کورە ئەم جارەی نەکەشی پێ مشارە دەستێک ئەم هەڵێگرێ خۆفتریشتی چوار. دەستی لێ هەڵکردووە کاکە دەرێت تۆڵێ ئەوەشتان لێ دەکەمەوە چکە ئەو بەخۆی ڕۆکی بوو ئەگەدار کە لیۆن ئەو کاتە هاتە ناو ئەوەی دەست پێکرد لە بەشی دووەم ئێستاش بەبیرم دێتەوە ڕۆژانە لە ساڵی 98 والله دەمکرد کە هاتە ناو دنیای Raccoon City هەن گوناح بوو یعنی وەچی ئەو کچێ ئێستا بوو بەس ئێستا لیۆن دەگەڕێتەوە سەر پاشی 30 ساڵی حەدەسەکەی دەگەڕێتەوە دەرێ وەرن ئەنگۆ دەرتان دایتە من لەو شارەی والله دار و بەردیان خەڵاس ئەوەیە مۆزوعەکە جەماعەت شتێکی خۆش دەبێت ئینشاءاللە ئەگەر خوا عمر بدا پێم کرا لە بۆتان دەکەم یعنی من گەمەی ناکەم بەس ئەوە تاکە گەمەیە لەوانەیە لە بۆتان بکەم چکە زۆر زۆر داوام لێ دەکەن بە خاتری بینەرەکان ئینشاءاللە گە پێم کرا وەعد نادەم لە بۆتان دەکەم بە live. ئینشاءاللە ئینشاءاللە مامە میر. یەڵا چاوەڕوانی چی یەکەی بۆ ساڵی داهاتوو و زیاتریش ساڵەکانی دیکەش چ یاریەک دەتەوێت بیکەی؟ وەڵاهی برام زا زۆر بە خێرایی باسی یەکەم بەڵام بە خێرایی لەسەر دوو دانیان ڕاوەستە. ئا ئەو یارانەی کە چاوەڕێ یەکەم هیچ GTA 6 ویچەری 4 Resident Evil Requiem Tomb Raider ەکە James Bond First Light Forza Horizon ی 6 Crimson Desert دوو یاری کە زۆر چاوەڕوانی دەکەم یەکێکیان بەڕاستی حەزەکەم لە لە شاشەش نیشانی بە یاری Styx ە. Styx underrated ترین یاری stealth ە تا ئێستا من حتا بڕۆسی comment ی ڤیدیۆکانیش کە Styx Blade of Greed Styx هەر غولە غولێکی سەوز ڕەنگ سەوزە کێشەی هەیە لەگەڵ مرۆڤە باسی سەردەمێکە کە غول هەیە و مرۆڤ هەیە وەکو شڕێک. ئەوە remake نییە؟ نانا بەشی تازەیە دوو پێشتر دوو بەشی هەبوو ئەو دوو بەشی زۆر تایبەت بوون یاریەکە زۆر underrated ە یاری action adventure ی stealth ە ئەتخاتە جیهانێکی تاریکی سەردەمانی کۆن باشە بەڵام یارەکە زۆر قورسە یعنی یاریە یاریە بۆ نەکراوە کەسێ بتوانێت بیکە یعنی ئەتخاتە ناو قەڵایەکە وەڵە لەم قەڵایە بڕۆ شتێکی تایە بڕۆ بۆم دۆزەرەوانێ تۆ تا جا خۆشی توانای ئەوەی نییە ڕووبەڕووبوونەکە چونکە باڵای کورتە ئەبێ هەموو شتەکان بە stealth بکە بەڵام سحر بەکارێنێ جادوو بەکارێنێ دەسەگرێ بەسەر عقلی هەنێ کەسا زۆر زۆر یاری تایبەتوان gameplay ەکەشی دابنی یاریەکە ئەوەی حەزی لە یاری stealth و خۆشاردنەوە و پلان دانان ئەم یاریە پلانە نەبێ نەزانی چیەکەی نایبیتەوە یعنی زەحمەتە مەرحەلەیەکە پێ ببڕێ من کاتی خۆی کە دەستم پێ تا مەرحەلەیەکم پێڕی بەس جیهان یاریەکە زۆر زۆر تایبەتە زۆر زۆر خۆشە یعنی یاریەکە بەڕاستی ئەوەی کە پێشتر یاریەکانی با بڵێین حەزی بە Hitman و Metal Gear و ئەوانە بووە بەڵام حەزی لە یاریکی stealth ە لە mid age ە لە سەردەمی کۆنا ئەم یاریەکە زۆر زۆر تایبەتە Shard of Darkness یشی دوو بەشەکە تریشی زۆر زۆر تایبەتە یاریەکی تریش کە بەڕاستی بە سوتفە سەیرم کرد ئەویش حەز دەکەم وەکو بەشێکی لاوەکییە ئەویش Resonance A Plague Tale ە کە ئەم جارە یاری بە کارەکتەرێکەکی کە لە بەشی دووەمە دەرهاو یاریە Plague Tale ەکە لە باشترین یاریە action adventure ە چیرۆکیەکان بۆیە چاوەڕێ ئەوە ئەکەم بەڕاستی ئەو ژینگەی کە پیشانیان ناین هەم بەشی یەکەم و بەتایبەتی بەشی دووەم جیانێکی زۆر تایبەتە باسی تاعونەکە کە خەڵک چۆن دڕندە بووە لەگەڵ یەکتریا و بابەتی مێژوویشی هەنێکی تایە بۆیە لای من ئەم یاریە ینی هاتۆڵی بە سوودفە هەنە یاریە سبحان الله نایزانی کێت بۆیە Resonance A Plague Tale Legacy یەکێ لەو یاریانەی کە بەڕاستی زۆر چاوەڕێکەم لەگەڵ یاری Styx ە یارەکانی تری شۆک وتم Resident Evil ئەو یاریێکی تریش بەڕاستی Crimson Desert لەبەر ئەوەی شتێک ئەکەن کە لە ئاستی خۆیانە نییە یعنی بزانین چی ئەکەن. کۆمپانیا زۆریان فشەفش کردووە بە trailer و gameplay. یەک یاری تریش ئەمە بۆ gamer انی کە حەزیان لە یاری زستانەیە بۆ ساڵی دادۆ کە خوا تەمەنیە یاریەکیش کە لەناو جیهانێکا بیت هەر خۆت بی solo بی یاری Black Black Frost ە بەشی دووەمی یاری The Long Dark ە ئەوانە یاری The Long Dark یان کردووە یاریکی survival ە لەناو جیهانێکی سارد و بەفراوی گیرە خۆی لە شارێکە ئەمە بەشی دووەمێتی Black Frost The Long Dark بەشی دوو حەزەکەم یاریکی زۆر زۆر تایبەتە بێت بەشی یەکەمیم کردووە زۆر چێژم لێبینی ئەبێ زۆر بگەڕێی لە شوێنێکا پەکتەکەوێ بێ لە کوخێکا بمێنیتەوە ئاگر بکەیتەوە سەرماو نەبێ ڕق نەبیتەوانێ شخارتەیە لەوانەیە ژیان لە ڕزگارکە خواردنیە لەوانەیە لە شوێنێک کو کردبێتەوانی ژیان لە ڕزگارگە جا ئاژەڵ پەلامارتەیە زۆر زۆر یاریەکە بەڕاستی بۆ جەوی زستانە زۆر تایبەتە جا شوێنەکانیش ڕێگرن کە لەوەی کە تۆ ورچ پەلامارتەیە گورگ پەلامارتەیە برینارە بی جاری وایە بە شەلەشەل لەوانەیە 10 کیلۆمەتر هەر بە پێ بڕۆی تا ئەگەیتە شوێنێ یارمەتی دەری تیانی ئەو یارانەی کەوا لێگا مێشکە بجوڵێنی و linear نییە زۆر زۆر لام تایبەتە بۆ ئەو سیاریە زۆر بەڕاستی نام تایبەتە بە تایبەتی ئەمە و Styx ەکە جا من لەبەرەوە یاریانە هەڵەبژێرم بۆ ئەوەی gamer ان شتێک نەبێ هەر بیستی بێت یان شتێکی نوێ تاقیکەنەوانێ یعنی من ئامانجم ئەوەیە کە یاریە بکەن کە ناوبانگی نەبێت چونکە تەجروبێکی تازەیان پێ ببەخشێ ڕاستە یاریانە زۆر زەحمەتن بۆ یاریکردن بەس تەجروبێکی زۆر جیاوازە. تەمام ئەوەش یاریەکانی مامە میری جەماعەت ئەمن لە بۆ 2026 نامێ هەمان شت دووبارە بکەمەوە لە بەرەی زۆرمان باس کرد نمونە یاری High on Life ئەو مامە حەمە باسی کرد بەشی دووەمین بەشێکم زۆر بەدڵ بووم یاری Replaced مامەزانە باسی کرد. Crimson Desert تازە مامەمیر و جەماعەت باسیان کرد یاریەکەی جێمز بۆندی سەدەسەتەمیش چاوەڕوانم باسی یاری جیاوازەکان دەکەم Phantom Blade Zero زۆر چاوەڕوانم Fable ی نوێ چاوەڕوانم Gears of War E-Day چاوەڕوانم Forza بێگومان چاوەڕوانم Tomb Raider زۆر چاوەڕوانم Wolverine بێگومان 100% لە ڕۆژی یەکەم جەماعەتی Insomniac ە بەڵام هەندێک یاری دیکەش هەیە باسمان نەکرد من چاوەڕوانم بۆ دەشیان کەم لە ڕۆژی یەکەم نمونە یاریەکمان هەیە بە ناوی Mouse PI for Hire لەو جۆرە یاریانەیە کەوا جیاوازە من بەپی PlayStation ەکەم بی کە ساڵانە Wrapped ەکە بڵاو دەکرێتەوە من 16 یاری جیاوازم کردووە 16 یاری یعنی هیوایەتم یاری جیاوازە یەکی لەو یاریە جیاوازانەش ئەمێ ئەم یاریە بە ستایلی کارتونی 1930 دروست کرایە کامری کەسی یەکەمە دەقەکەرە ڕەشوسپیە لە بۆ من دروست کرایە ڕۆژ یەکەم ئەو یاریە دەکەم زۆر زۆر چاوەڕوانم و ئەو ماوەی زۆر زۆر کەیفم بە یاریەکانی لێگۆی دێ بە تایبەتیش یەکی لە کارکتەرەکانی کە عاشقیمە باتمانە لێگۆ باتمان 100% لە ڕۆژی یەکەم دەیکەم gameplay جوان دیارە کۆمیدی دیارە کە لێگۆ یاریەکانی کۆمیدیە زۆر زۆر چاوەڕوانم یاریشی دیکە باسمان نەکرد بەڵام من چاوەڕوانم بەڵام باوەڕناکەم ئاشکرا کرا بە ناوی Galactic Racer کەیف بە Star Wars ی دێ کەیفت بە کلاسیکەکانی Star Wars ی دێ لێخوڕینی ئەو جۆرە pod racer انەیە لە ناو جیهانی Star Wars ی زۆر جوان دیارە هەساری جیاوازی تێدایە بەڵام دەبی کەیف بە Star Wars ی بێگەنە چێژی ناکەی یاریی دیکە کاتی خۆی PlayStation دروستی کرد Returnal بۆ بەشی یەکەمی بەشی دووەمی نییە ئەمە Saros یاریی نوێی هەمان Housemarque هەمان ستودیۆ gameplay Returnal زۆر قورسە تا ڕادەی بەڵام کە ڕاهاتی زۆر زۆر بەچێژە بەڵام قورسە ئەمە تقریبا ئاسانتریان کردیە بەڵام فراوانتریان کردیە وەکو Ghost of Tsushima و Ghost of Yotei بێتە پێش چاوتان هەمان جیهانیش نییە بەڵام هەمان gameplay ە چاوەڕوانم لە ڕۆژ یەکەم ئەم یاریە دەکەم وەروە یاریی دیکەش چاوەڕوانم یاری Ace Combat هەشتە شەڕە تەیارەکە بەشی هەفتەمی زۆر نازدار بوو نازم جەماعەت کرد یعنی بینیوتانە کردوتانە ئەو بەشەی دەڵێ حساب کە تۆ فڕۆکەوانێکی ئەمریکی یاخود فڕۆکەوانێکی ئەڵمانی ئیتالی لە ناتۆ کار دەکەی هەمان ئەزمموی لێخوڕینی فڕۆکەی جەنگیت پێدەدا بەشی بەشەکەی ڕابرد زۆ زۆر نازدار بوو یاریشی دیکەش هەیە هەرچەندە ئەکید نیمە چەند باش دەبی لەبەرەوەی شک و گومانمان هەیە لەسەری یاریەکە بەناوی Code Violet یاریی دەینەسوڕە زۆر کەیفم بە دەینەسوڕ دێ Capcom یاری Dino Crisis مان ناداتێ بەڵام ئەم یاریەمان هەیە کامری کەسی سێمە ڕوبڕوبری دەینەسوڕە و پێشمایە زۆر تاخیر نابی لە مانجی یەک بڵاو دەکرێتەوە so ئەگەر نمرەکان باش بی ئەوە دەیکەم بێگومان یاریی دیکەش هەیە کە Capcom دروستی دەکە چاوەڕوانم نمرەکانی باش بی لەوانەیە بیکڕم و تاقیکەمەوە ئەویش یاری Pragmata یە. Pragmata چیرۆکی زۆر جیاواز نییە لەگەڵ کچێکی ژیری دەستکردەی ئەو شتانە لە بۆشایی ئاسمان و مانگۆشتانی بەڵام gameplay ەکەی جیاوازاوڕێ gameplay ەکەی چیتی یعنی چی جیاوازە سەرنجڕاکی شایمە کە لەوانەیە سەرکەوتو بی لەوانەیە سەرکەوتو نەبی gameplay ەکەی تۆ بە shooter ێک بە shooter ە یاریەکە بەڵام ئەو کچەی لەگەڵتە چ دەکات درعی دوژمنەکان لۆ دەشکێنی بە mini game ێکی بچووک ئینجا تۆ تەقە دەکەی ئینجا دەتوانی مەسەلەن دوژمنەکەت بکوژی یعنی دووی gameplay لێک کاتە هیوادارم ئەو concept ە سەرکەوتوبی چکە یاریەکە قەشەنگ دیارە و جوان دیارە و بێگومان ئەو یاریەکە زۆر زۆر چاڕوانیش دەکەم ڕۆژ یەکەم سەدان ساعت سەدەم بێگومان هەر GTA شەشە ئەوە ئینکاری ناکرێت هیوادارم لە ئاست چاوەڕوانیەکانمامی ئەو دەڵێم هیوادارم ئەو ساڵیش بڵاو بکرێتەوە تاخیرتر نەکرێ. کاگاکام نەبێ هەموو کورد چاوەڕێتی هەموو بەس کاگاکام چاوەڕێنە لۆ ئەویش چاوەڕێیە بەڵام بەداخەوە جەماعەتی پیسیە دەبێت 2027 یاخود 28 یاریەکە بکەم خۆشەویستانم بابا یکەیەکی ئەڵی بە بیزێ لۆفشەی دەیکەی لۆفشەی لۆفشەی دەیکە ئەدرێ بزانمەوە چیە خەڵک باسی دەکا ئیشەڵا ئەوەی دایبەزان کۆنسڵەکەی لانێڵێ قەینا نەکەی نەکەی خۆشەویستان. مام ژیر یەک یاری من ئەمێ باسی بکەم بڵد مەسج پێبێنی یاڵا با پیشانی خەسە شاشەکە بەڕاستی سەرنجڕاکێش دیارە تۆزێک لە ستایلی یاریەکانی ئەساسینیش ئەچێت و ستایلێکی گشتی سەردەمی کۆنی سەدەی دێمی چای یاریە کۆریەکە یاریە چینە بە قوتەکان چینیان کۆریا چینیە چینیە بابو گەیم یاریانە زۆر زۆر قەشەنگە ینی ئەمێ بە تایبەت باسی بکەم زۆر زۆر تایبەت دیارە هیوادارم ئەوە بێکات. هیوادارم ئەو gameplay ە بی کە بڵاوی دەکەنەوە. ئەزانین چیە لە ڕێک لە ئاساسی نەچێ کۆمپانیایەک بە گەورەی و بە باشی دروستی بکە ئیتر تێبگە بزانە چۆن خۆش دەرەچێت. ئەوەش ئەوە کە شەڕەکەشی وەکو ئاڤەتاری ها شەڕەکەی وەکو ئاڤەتار ئەینگ و بە تەمام جەماعەت زۆر سپاس دەگەڵمان بوون سپاستان دەکەم ساڵێکی خۆش و هیوادارم ساڵی داهاتوشتان خۆشتر بی و باشتر بی و پڕخێر و بەرەکەتتر بی جەماعەت داوای لێبوردن دەکەم لە مێژ ڕامگرتنە جارێک live ەکە وەستا بەوەی کارەباوە لە مامە میرۆ دەست پێ دەکەم دوا قسەت و دوا پەیامت لە بۆ بینەران. سەرەتا دەست خۆش کاکە ژی عەزێتە گەشە و دەستی هاوڕیانیش خۆش بێ و و دەستی هەموو لای خۆش بێ کە live ەکەی لایکیان کرد و بەشدار بوون لەگەڵمان لە ڕای خۆیان و تۆ عەزێتیان گەشە و لە ئەڵام داوایە کە ئەم ساڵتان پڕ ئەڵا پەرستی و نور و بەرەکەت و ڕزق و ڕۆزی و شتی باش بێت و هەر سەرکەوتوو بن و هەوڵ بەم بۆ بەدیهێنانی خەونەکانتان و دەنگ نەما هەموو دەڵێن دەنگ نەما ببوورە. ئێستاش هەر نییە؟ دەنگ نەما. نازم وایان نووسیوە. ئەرە خواحافیزەکەی دەنگمان مەزبوط بی وڵای نام دەستکاری هیچم نەکرد. دەنگێ دەنگێ کاکە مەزبوطە. ئێ ماما میر ببوورە بەردەوام بە. سەلامەت بن هیوای لەشساغی و تەندروستی و ژیانێکی ئاسوودان بۆ بەخشم و ساڵێک ئەم ساڵ بێتەوانێ باشترین ساڵتان بێ ئینشاءاللە. ان شاء اللە ماماکە. بە هیوای ئەوەی کە ساڵێکی تر ئێمە و بینەرانیش هەموومان survive مان کردبێت. ئاگاتان لە خۆتان بێت ئیحتیمالە ساڵێکی قورس لە بەردەممانە بێ مهم ئەوەیە تەحەمولتان هەبێت و ئاگاتان لە خۆتان و چواردەورەکەتان ئەو تاکۆبەتی ئاستەکەم خۆی قومبەلەغەی دروست کردووە ئێ بینێ بە کوردستان. ئیشاڵا هیچ نابێ خۆ من ناڵێم هیچیش ئەبێ ئەش بێ بەزیتر خۆ ناڵێم هیچ ئەبێ سەلاوەتی بۆ کاکە ئەو ڤیددیوە record کەن ساڵی داهاتوو ئینشاڵە کە live مان کردەوە لێرینەوە بزانین پێشبینیەکەی بەخوا کورد فشەی بە قومبەلۆ تەقی. لەناو ناچێ کورد لەناو ناچێ. ناوەڵا ئەمە ئێمە زانین چۆنە بشتەقی ئەو نوعە شەڕە ئەمە ئەوەندەی باشە لە شەڕە بچووکەکانی لەو گەورانە بەشداری ناکەین هیچمان لێ هەزاران ساڵە کوردی سپێداتێ. مامە حەمە بفەرموو. چاکینە. وەڵایی زۆر زۆر خۆشەویست و ئەزیزن چای یەک بێک تیامان چەقین دای لێ بوردنەکەین کۆمێنتەکانمان بینیوە بەڵام هەموویمان نەخوێنێتەوە لەبەر خۆمان زۆری ماشەڵا قەڵەباڵغە بێوەزەکە هەر سەرکەوتوو بن دنیا و قیامەتان خێر و بەرەکەت بین ان شاء الله سپاس بۆ ئەم یوتیوبەرە بەڕێزانەم کەسە بەڕێزانە زۆر خۆش بوو جەوەکەمان ئیشەڵا شتی خۆشتریش دەبێ بە ئیزنی خوای گەورە 2026 دەبێتە گوڵایەڵە سوورەی بەهاری کاڵە بێ کاکۆرە ماما غەموانی شەڵا باشە بێ وەزەکە. ئینشاڵە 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 ئینشاڵە. سپاس بۆ ئێوە. مامە زانا بفەرموو. وەڵاهی منیش خۆشحاڵ بووم بە ئەو دیتنە یعنی هیوادارم کە بینەرانیش ساڵێک کەشەها بێکتەوە کۆبینەوە ئێوەش خۆشحاڵم بەڕاستی و هیوادارم 2026 ببتە مای خێر و بەرەکەت و ڕەمەزانێکی خۆش و پڕ لە بەرەکەت لە بۆ هەموو لایەک خۆشەویستانم ئێوە یعنی چۆن بڵێن هەمومان دەبێت دوعای خێر بکەین لە بۆ ئەوەی کە ها بارانی بە بەرەکەت و ئیشاڵا ساڵێکی خۆش بێ معاش بێتەوە و وەزعەکە باشتر بێت و سپاس بۆم لایەک بۆ ئەوانەی کە دەیانەوێت gaming و console و ئەو بابەتانە بکڕن بەڕای من مەجالە ئەگەر ئێستا دەتوانن بیکڕن ئەگەری زۆرە ئەو RAM و شت و دەزم و ڕەزمە کارێکی گەورە بکاتە سەر گرانی بازاڕ لە هاوینەکە ئەوجا پێت دەکرێت تا زووە لە خۆت ئێستا هەنگاوێکی بنێ بۆ ئەوەی چێژ لە game ەکان ببینی ئەگەر دەتوانی بەڵام زەختێکی زۆریش مەکەن مەکتەب و شتی واتان هەیە هەموو لایەک خۆشەویستن. سوپاستان دەکەم هیوادارم ساڵی داهاتووتان باشترین ساڵ بی خەونەکانتان بێتە دی خوای گەورە مان گەێنێتە ساڵی 2027 یش و لە کۆتایی ساڵ 2026 یش دووبارە ئەوها یەکتری ببینینەوە هیوای سەرکەوتن لە بۆ هەموو برای خۆشەویستەکانم لە میرە لە زانایە لە ئاکامە لە حەمەیە دەخوازم هیوادارم هەر سەرکەوتوو بن هەر بە دڵخۆشی و بە بەختەوە بە ژیانێکی خۆشەوە بە سەرکەوتنەوە بتان بینم و بینەرانی خۆشەویستیش بە هەمان شێوە ئێوەی خۆشەویستیش زۆر سپاس کام شەو لەگەڵمان بوون داوا لێبوردن دەکەین live ەکە بۆ دوو پارچە سپاستان دەکەم تاوەکو ئێستا لەگەڵمانن هیوادارم خەونەکانتان بێتە دی باشترینەکانتان لەبۆ ڕوو بدە خوای گەورە تەمەنی هەمومان پڕ بەرەکەت و خێر و خۆشی بکە زۆر زۆر سپاستان دەکەم تا ڤیدیۆیەکی دیکە تا live ێکی دیکە بەخوای گەورتان سپێرین خودتان لەگەڵ. کاتێکی خۆش.